بینەرانی ئازیز، سڵاوتان لێبێ و بەیانیتان باش. خۆشحاڵین لە پڕۆگرامێکی نوێدا بە کۆمەڵێ بڕگە و بابەتی نوێوە هاتینەوە خزمەت ئێوەی ئازیز و خۆشەویست. هیوادارین تا کۆتایی پڕۆگرام لەگەڵماندا بمێننەوە و بینەری پڕۆگرامەکە بن. ئازیزان، لە بەرنامەی ئەمڕۆماندا سێ تەوەرمان بۆ ئامادە کردوون. تەوەری یەکەممان تەوەرێکی تەندروستی و گفتوگۆکردن دەبێت لەسەر نەخۆشییە کە دەوترێت مرۆڤ لە درێژایی ژیانیدا دەبێت یەک جار تووشی ئەو نەخۆشییە بێت، ئەویش دڕکە و مێکوتەیە، ئەگەر لە منداڵییا تووش بێ یاخود لە گەورەییا. بزانین دڕکە و مێکوتە چییە؟ نیشانەکانی تووشبوون بە دڕکە و مێکوتە چییە؟ بێگومان بە چەند ڕۆژێک پێش تووشبوون بە نەخۆشییەکە چەند نیشانەیەک ئاماژەیە بۆ دەرکەوتنی ئەو نەخۆشیە، بزانین ئەو نیشانانە چین. پاشان پرسیار لە هۆکارەکەیەکەین، بزانین هۆکاری تووشبوون بە نەخۆشی دڕکە و مێکوتە چییە و دواتر چۆن مامەڵە لەگەڵ ئەم نەخۆشیەدا بکرێ. دواتر لەگەڵ میوانەکەماندا گفتوگۆی زیاتر دەکەین. تەوەری دووەمی بەرنامەکەمان گفتوگۆکردن دەبێت لەسەر ئاستی هۆشیاری تاکی کۆمەڵگای کوردی بەرامبەر بە ئاژەڵان. بزانین دۆخی ئاژەڵان لە کوردستاندا چۆن و لە چ ئاستێکدا، تا چەند ئاژەڵان لە کوردستاندا پارێزراون و ئەرکی ئەرک و ڕۆڵی ڕێکخراوەکانی تایبەت بە ئاژەڵان کاریان چییە و ڕۆڵیان چییە بۆ پاراستنی مافی ئاژەڵان. ئەمە تەوەری دووەممان دەبێت. تەوەری سێیەمی بەرنامەکەمان گفتوگۆکردن دەبێت لەسەر منداڵی لاسار، بزانین لاساری چییە و لە چ کاتێکدا بە منداڵێک دەوترێت ئەم منداڵە لاسارە. بێگومان لە ئێستەدا زۆرێک لە دایکان و باوکان بەدەست ئەو سیفاتی منداڵەکەیانەوە ئەناڵێنن کە دەگوترێت منداڵەکەیان بێگوێیە، لاسارە، بە قسەیان ناکات. بزانین نیشانەکانی منداڵێکی لاسار چییە و چۆنە، ئەو هۆکارانە چین کە وا لە منداڵێک ئەکات کە ئەم منداڵە لاسار بێ و چۆن ڕەفتار لەگەڵ ئەو منداڵانەدا بکرێت کە لاسارە و چۆن ڕێگریان لێ بکرێت لە لاسار بوون. ئەمە تەوەری سێیەمیشمان دەبێت و دواتر لەگەڵ میوانەکەماندا گفتوگۆی زیاتر ئەکەین. بەڵێ ئازیزان، ئێسەش کاتی گفتوگۆکردنە لەسەر تەوەرەکانمان. وتمانە چینە لای تەوەری یەکەمی بەرنامەکەمان، ئەویش گفتوگۆکردنە بێت لەسەر نەخۆشی دڕکە و مێکوتە. بزانین نەخۆشی دڕکە و مێکوتە چیە؟ زۆر جار ئەوترێت کە مرۆڤ بە درێژایی ژیانی یا بە درێژایی تەمەنی دەبێت یەک جار تووشی دڕکە و مێکوتە ببێت، ئەگەر لە منداڵیدا بێ یا لە گەورەیدا بێ. من زیاتر لەسەری ناڕۆم و ئەچینە لای میوانەکەمان، ئەویش بە میوانداری زۆر بەڕێز دکتۆر پشدەر عەبدوڵا، پزیشکی پسپۆڕی منداڵان و لە هەمان کاتا بەڕێوبەری نەخۆشخانەی جەمال ئەحمەد ڕەشیدی مناڵان. دکتۆر سڵاو لێ بێ و بەیانیت باش. سڵاو لە بەڕێزشتان، بەیانی بەڕێزشتان باش. زۆر سوپاس دکتۆر. با سەرەتا ئاماژەیەک بە نەخۆشی دڕکە و مێکوتە بکەین، بزانین دڕکە و مێکوتە چییە؟ دڕکە و مێکوتە نەخۆشیەکی ڤایرۆسییە، زۆربەی خەڵک تووشەبێت لە یەکێ لە تەمەنە جیاوازەکان، بەڕاستی بەپێی تەمەنەکان ئەگۆڕێ. لە چ تەمەنێکەوە دکتۆر یانی تۆ لە ڕۆژی لەدایک بوونەوە یاخود حەتا لە پێش لەدایک بوونیشەوە ئەگەری هەیە تووش بێت ئەگەر لە ڕێگەی دایکەوە بێت. وە تا تەمەنی پیربوون و تا تەمەنی مردن ئەگەری هەیە تۆ هەر توش بی لە چونکە لە هەر لەحزەیەکا بێ تۆ بێ بۆ جارێک توش بیت و لەو کاتە سیستەمی بەرگری و بۆ دروست ئەبێت و جارێک تر توش نابیتەوە. تەمەنێکی دیاری کراو نیە کە مناڵ زیاتر تیا توش بێت؟ لە تەمەنی دیاری کراو نا کە بڵێین زیاتر توش بێت چونکە زۆربەی تەمەنەکان هەر ئەبێ توش بێت یانی لە هەر تەمەنێکا بێ بڵێین ئەم تەمەنەیان زیاتر بەڵام تەمەن بۆ پێی تەمەن لە ئاکامە خراپەکانی فەرقی هەیە بۆ نە مناڵێک گەر لە خوار یەک ساڵەوە بێ بەتایبەتی گەر لە خوار یەک مانگەوە بێ ماکی زیاتری ئەبێت لەگەڵ کەسێک کە ئەچێتە تەمەنی ئەدەڵتەوە یاخود پێڵن تەمەنی پێگەیشتوو ئەمانە ماکیان زیاتر ئەبێت واتە ئاکامی نەرێنیان خراپتر یاخود لەسەر باری تەندروستی ئەو کەسە جێهێڵێت ئەگینا زۆربەی تەمەنەکان ئەگەری توشبوونیان هەیە و لە هەر تەمەنێکا بێ پێش لەدایک بوون کاتی لەدایک بوون دوای لەدایک بوون یا تا تەمەنی پیری هەر ئەبێ توشی بیت باشترە بۆیە زووتر توشی بیت تا ئەوەی. دکتۆر قسەیەک هەیە ئەڵێن ئەگەر لەناو گۆڕیشا بیت توش ئەبی ئەم شتە ڕاستە؟ نا گەر لەناو گۆڕا بی لە کوێوە بۆ بگوازرێتەوە ئەگینا گەر گۆڕەکە لە دەرەوە بێت بۆ خۆشیە. نەخێر بەڵێ بەڵێ. باشە دکتۆر ئەو سەرەتا کە دڕکۆمێکتاگری سەرەتا لە کوێی جەستەیا دەرەکەوێت؟ سەرەتا هەنێک پەڵەی لە دەموچاوە یا لە لاملی یا لە بەشی سنگ و بەڵێ بەڵێ لەسکەوە دەرەکەوێت دوای ئەوە بڵاوە بێتەوە بۆ هەموو جەستە. باشە ئێستا باسێکی نیشانەکانی بکەین ئەو نیشانانەی کە نەخۆشی دڕکەومێکوتی پێ ناسرێتەوانێ چین؟ بەڵێ سەرەتا کە یە زۆر جار هەیە دایکان و باوکان کە یهن بۆیە دڵن کاک دکتۆر پەتایەکی گرتووە یاخود هەنێک جار کە چەند پەڵەیەکیشی لێ دەرکەوت دەڵێ دکتۆر تەنها ئەمە پەتایە کۆکەیەکی هەیە بۆیە نیشانەکانی بەوە دەست پێکە هەروەک پەتایەکی ئاسایی کۆکەی ئەبێ لوتی تەڕ ئەبێ نەرمەتای ئەبێ قوڕگ هەست بە ئازاری قوڕگی ئەکات جاری وا سەرئێشەیەکی کەمی لەگەڵا ئەبێ لەو کاتانەیە دایک و باوک بە هیچ شێوەیەک ناتوانن جیای کەنەوە و تا ئەو کاتەی وردە وردە پەڵەکانی لێ دەرەکەوێ کاتێک پەڵەکانی لێ دەرەکەوێ ئەم پەڵانە لە جەستەیا فرە قۆناغن واتە لەوانەیە سەرەتا سووربوونەوەیەک بێت دوای ئەوە سەیرەکەی هەنێک پەڵەی تیایە ئاوی تیایە هەنێک پەڵەی تیایە بەتەواتی ئاوەکەی تیا نەماوە ڕەش بۆتەوە یانی بۆیە دڕکەوە مەکتەب بەوە ناسراوە کە پەڵەکانی لە هەموو قۆناغە جیاوازەکان واتە لە یەک قۆناغا نیە لەوانەیە تیایەتی پەڵەی وای تیایە سووربوونەوەی وای تیایە تەنها سربوونەوەی سەرەتایە هەنێکی تیایە ئاوی تیا کۆبۆتەوە هەنێکی تیایە جەستەی یەکێ لەو پەڵانە چی بۆ سوور یانی ڕەش بۆتەوە بە ئەوەی کە خۆمان پێی ئەڵێن پەڵەکانی ڕەش بۆتەوە بۆیە نیشانەکانی هەروەک پێم وت سەرەتا بە پەتایەکی ئاسایی دەست پێکات نەرمەتای لەگەڵا بێ لە دوایە خورانێکی زۆر زۆری لەگەڵا بێت جەستەی هەمووی سوور ئەبێتەوە پەڵانەی لێ دەرەکەوێ بێتاقەت ئەبێت ناڕەحەت ئەبێت. لە ڕووی خواردنەوە دکتۆر خواردنی بۆ خورێت؟ خواردنی بۆ خورێت بەس هەنێک جار هەنێک جار هەیە پەڵەکان لە ناو دەمیشیا دروست ئەبێت هەنێک جار لە ناو چاویشیا بە زۆری لە ناو قژیا دروست ئەبێت بۆیە زۆر جار ئەم کێشە و گرفتی ئەوەی بۆ دروست ئەکات بەڵێ. باسێکی چۆنێتی بڵاوبوونەوەی نەخۆشیەکە بکەین، چۆن ئەگوازرێتەوە، چۆن لە کەسێکەوە بۆ کەسێکی تر ئەگوازرێتەوە؟ هەموو بەریەککەوتنێک ئاسایی بڵاوبوونەوەی دروست دەکات، واتە گەر یەکێک لێرە تووش بووبێت بۆ ماوەی چەند دەقەیەک بمێنیتەوە بەریەککەوتنێکی ئەوە نا یەکسەر تو لێرە لە ژوور و لێکەوە نزیک بیت ئیتر تەواو، بەڵام لەوانەیە زیاتر لە پێنج دەقە گەر بەریەککەوتنەکە زیاتر بێت و ئەگەری بڵاوبوونەوەی زۆر زیاتر ئەبێت، بۆیە سەیرەکەی ئەگەر یەکێک لە مەکتەبەوە تووش بێت ئیحتیمالی ئەم مەکتەبە هەمووی تووش دەکات، ئەم مەکتەبە ئەچنەوە ماڵەوە هەمووی تووش ئەبێت، یەکێک لە کێشە گەورەکان ئەوەیە دوو ڕۆژ یانی زۆرترین کاتی گواستنەوەی یاخود ئەگەری گواستنەوەی ئەوەیە کە دوو ڕۆژ پێش دەرکەوتنی سووربوونەوەکانە بۆیە ناتوانی خۆتی لێ ڕزگار کەی چونکە تۆ نازانی ئەم کەسە تووش بووە یان نا هیچ پەڵەیەکی لێ دەرنەکەوتووە تەنها لەوانەیە نەرمەتایەکی هەبێ پەتایەکی بەسیتی هەبێ سەیرەکەی دوایەوە تووشی دڕکەوە مێکتەوە بۆ گیانی وردە وردە پەڵەی لێ دەرکەوتووە بۆیە دوو ڕۆژ پێش ئەوەی کە پەڵەکانی لێ دەرکەوێت زۆرترین ئەگەری بڵاوبوونەوەی هەیە بۆیە ئەڵێن کەس لێی دەرناچێت لەبەرئەوەی ئەوەیە یانی تۆ بەڵێ بەڵێ بڵاو ئەبێتەوە بە ئاسانی ئەو کاتە لەوانەیە تاوە سەیرەکەی گەر چەند حاڵەتێکی زۆر زۆر کەم هەبێت بۆ من لە سلێمانیە سەیرەکەی بەشی زۆری ئەیگرێتەوە ئەوانەی کە نایانگرتبێت تەبان. هەموو کەسێک وەک یەک ئەیگرێتەوانێ یان زۆر جار ئەڵێ دایکان ئەڵێن بەڵام ئەم مناڵەیانم بە قورسی گرتی ئەمەیان بە سوکی گرتی ئەمەیان چۆنە؟ بەڵێ بەڵێ ئەمە جیاوازی هەیە لە هەنێک جار بە شێوازێکی زۆر کەمتر و نەرم و هێدی تر ئەیگرێ هەنێکیان بە قورسی ئەیگرێ. ئەوەیان بۆ چی ئەگەڕێتەوە؟ بۆ بەرگری مناڵەکەیە یان؟ بەڵێ بەڵێ بۆ سیستەمی بەرگریەکە کاریگەری هەیە تەبان وە توون و تیژی ڤایرۆسەکەش لەو کاتەیە یانی ڤایرۆسەکە چەنە بەهێزە لەو کاتەی و سیستەمی بەرگری مناڵەکەش چەنێ فەرقی هەیە یانی بەپێی ئەم دوو حاڵەتە لا بەهێزی ئەو و لاوازی ئەو کاریگەریەکانی زیاتر دەرەکەوێ لەسەر مناڵەکە بۆیە زۆر جار دایکێک هەیە ئەڵێ وەڵا کاک دکتۆر لەوانەیە ئەوی تر دڕکەومێکتە نەبێت چونکە زۆر بە نەرم و هێدی گرتی بەس ئەمەیان زۆر زۆر بە توونی گرتوویەتی بۆیە بەپێی یانی ئیحتیمال هەیە لە ماڵێکا مناڵێکیان زۆر بە هێواشی بگرێ مناڵێکیان زۆر بە توندی بگرێت. دکتۆر جۆرە حەساسیەتێک هەیە هاوشێوەی دڕکەومێکتە بێ کە زۆرجار دایکان و باوکان وابزان دڕکەومێکتە بەڵام دواتر حەساسیەت بێت؟ حاڵەتەکانی سووربوونەوە و تا لە یەک کاتە ئەوەی کە لە دڕکەومێکتە ئەچێ زۆر زۆرن بەڵام بۆ ئێمەی پزیشک جیاکردنەوەی ئاسانترە تەبعەن تا یەکێکی تر بۆ ئێمە کە بیبینین ئەوەی کە پێم وتی لەبەرئەوەی شێوازی سووربوونەوەکان جیاوازە وە لە قۆناخی جیاوازدایە بۆیە فەرقی زۆر زۆرە لەگەڵ یەکێکی تر کە بۆ نموونە یەکێک ئەڵێ ئەمە سوورێژەیە، سوورێژەی ئەڵمانییە، یانی چەندین ڤایرۆسی تر هەیە، بۆ نموونە ڤایرۆسێک لە دەست و دەم و پەلی هەیە، یانی ئەمانە هەر هەموویان بۆ دایک و باوک لەوانەیە تۆزێک قورستر بێت جیاکردنەوەی، بەڵام بۆ ئێمە کاتێک کە پزیشک ئەیبینێ زۆر ئاسانترە، بۆیە زۆر جار هەیە ئەڵێ دکتۆر وەڵا ئەم ئێستا گرتی وەڵا پێشتریش گرتوویەتی، بەڵام ئەوەی پێشتر لەوانەیە جیاواز بێ. زۆر جار هەیە roseola infantum هەیە کە ئەل تای گوڵاڵە سوورەی پێ ئەڵێن، پەتای گوڵاڵە سوورە کە یەت زۆر جار ئەمان خەڵک لێی تێگەچێ وازیان دڕکەومێکتەوە بووە، بۆیە زۆربەی کات دایکان و باوکان لێیان تێگەچێت لە حاڵەتی زۆر دەگمەنا من بەڕاستی لەسەرم خوێندتەوە دەگمەن هەیە یانی دەگمەن زۆر زۆر دەگمەن کە بڵێی دووبارە بێتەوە گینا دووبارە بوونەوەی نیە کە دووبارە بوونەوەی نەخێر کە تۆ سیستەمی بەرگری بۆ دروست کردی تەواو. باشە دکتۆر لە سەرەتای قسەکانت ئاماژە بەوەت کرد کە وتت نەخۆشی دڕکۆمێکوتە نەخۆشیەکی ڤایرۆسیە لە کاتی توشبوون بە دڕکۆمێکوتە یا دژە بەکتریا بەکار ئەهێنرێت ئەگەر بەکار ئەهێنرێت لە چ کاتێکا؟ نەخێر بە هیچ شێوەیە بەکار نا ئیلا مەگەر لە حاڵەتێکا برینەکانی توشی هەوکردن بوبێت یانی زۆر جار هەیە برینەکانی ئەخورێنێت توشی هەوکردنی ئەکات ئەو کاتە ناچار ئەبین لەبەرەی برینەکانی توشی هەوکردنی بەکتریا بێت ئەگینا بە هیچ شێوەیە پێویست ناکات بە پێچەوانەوە زیانی زۆر زۆر بۆ تەندروستی ئەو کاتەش هەر خۆتان. بە دڵنیایەوە پزیشک لە ژێر ڕێنمایی پزیشکا ئەبێ وە زۆربەی کات پێویستی بە داخڵ بوونیش ئەکرێت لە نەخۆشخانە. پێویست دەکات. بەڵێ لەو کاتانەیە کاتێک کە تۆ برینەکانی توشی هەوکردن ئەبێت عادەتەن قورسترە و. لە چ کاتێکا دایکان و باوکان بزانن کە هەوی کردووە؟ یانی هەر کاتێ هەستی کرد شێوازی. سووربوونەوەکان گۆڕا، کاتێک ئەڵێ پێشتر مناڵەکە وەڵا خوراندنی زۆر زۆر خورانویەتی وە شێوازی هەوک یانی کاتێک سووربوونەوەکان سەیرەکا سەیرەکا پەڵەی ئیلتیاباتی لەسەرە وە لەگەڵ ئەوەشا مناڵەکە بێتاقەتتر ئەبێت تای زۆر زۆر بەرزی لەگەڵا ئەبێ یانی بارو تەندروستی هەر کاتێک کە سەیرەکا بەرەو خراپی ڕۆشتوو نەک بەرەو باشی. زۆر باشە ئێستا دکتۆر باسێکی ئەوە بکەین بزانین چۆن مامەڵە لەگەڵ نەخۆشی دڕکەومێکوتەیا بکەین. زۆربەی کات زۆربەی هەرە زۆری کات. زۆر جار باسی شۆردن و تەڕکردن ئەکرێت کە بکرێت باشە یان نەکرێ؟ خۆی شۆردن لەو کاتەیا زۆر زۆر شتێکی باشە بەڵام بە مەرجێک شێوازی شۆردنەکە چۆن بێت لەفکەی زبر بەکار نەهێنرێ و سابون و شامبۆی بۆندار بەکار نەهێنرێ بە ئاوێکی فێنک ئەکرێ بشۆرێت و پێچەوانەوە نەک بۆی خراپ نیە بەڵکو زۆر زۆر بۆی باشە مناڵەکەش هەست بە تەندروستیەکی زۆر باشتر ئەکا و لەشی سوک ئەبێ هەنێک جار تەنانەت ئەگەر پارچە گۆزە بێنرێ ئەم پارچە گۆزە بە ئاو تەڕ بکرێ یاخود بە سۆدەی بایکاربۆنە تەڕ بکرێت و لەسەر برینەکانی دابنرێ مناڵەکە زۆر زۆر هەست بە ئاسوودەیی ئەکا لەبەرئەوەی خورانەکانی زۆر کەمتر ئەبێتەوە. لە وڵاتی خۆمان ئەڵێ یەکسەر گەرم دایپۆشە بۆی زوو برینەکانی پێ بگات تەبعەن ئەم گەرم داپۆشینە مناڵەکە بە تەواوەتی هیلاک ئەکا و ناڕەحەت ئەکا بەڵێ ئەو خۆی ئەگەر تای هەبێت ناکرێ داپۆشرێ. لە هەمان کاتدا تای هەبێ خورانیشی هەبێ جا تۆ لەم کاتەیە تایشی هەیە و خورانیشی هەیە و بێت جوان جلی بۆ داپۆشیت ئێ تەبعەن مناڵە زۆر زۆر بێتاقەتر ئەبێ و ناڕەحەتتر ئەبێ. بەڵام ئەگەر لێی گەڕێی جەوی تۆزێ فێنکتر بێ هەم بەهۆی تاکەی و هەم بۆی خورانەکەیەوە بۆی کە مناڵەکە هەست بە ئاسودەیی باشتر بکات بەڕاستی دوسێ ڕۆژی تیایە کە خورێک خورانێکی زۆر زۆری تیایە تایەکی زۆر زۆری تیایە مناڵەکە زۆر زۆر بێتاقەتە بێ لەو دوسێ ڕۆژەیا زۆر وریا بین ئاگامان لێ بێت هەوڵ بەین بە هیچ شێوەیەک جلی زبری بۆ لەبەر نەکەین جلێکی زۆر نەرمی بۆ لەبەر کەین بۆی چونکە هەموو جارێ بەر برینەکانی ئەکەوێ خورانێکی زۆر ناڕەحەتیەکی زۆر زۆری بۆ دروست ئەکات. بەڵێ دکتۆر زۆر جار ئەوترێ کە خواردنی شیرینی لە کاتی توشبوون بە دڕکەومێکوتە باشە ئەمە تا چەند دروستە؟ هیچ نە باشە و نە خراپە یانی خواردنی شیرینی خۆی خراپە نەخێر هیچ پەیوەندی نییە یانی ئەوە نییە بڵێی وەڵا خواردنی شیرینی خۆی خراپە یانی کەواتە تۆ شتێکی باش نییە تا ئێمە لێرە هانیە بڵێین نەخێر ئەمە تەنها لە هەنێ حاڵەتی نەخۆشی جگەرە ئێمە کاتێک کە پێویست دەکات بۆی کە جگەر یارمەتی بەین سەحەت کا پێیان ئەڵێن شیرینی بخۆن یان شتێک گینا بە هیچ شێوەیەک نەخێر ئەمە ڕاست نییە زۆر جار هەیە ئەڵێن وەڵا مەیشۆ وەڵا خواردنی شیرینی بەرێ وەڵا وای لێ بکە ئەم شتانە زۆربەی بەڕاستی بیرکردنەوەی هەڵەیە من دایم ئەڵێم خۆزگە خۆت بۆ چەند ساتێک ئەچیتە شوێنی مناڵەکە تووشی ئەمە ئەبوویت و ئینجا هەستێکت لە چ ئازارێک و ناڕەحەتیەک هەیە چونکە مناڵەکە بە هیچ شێوەیەک حەزەکا نە گەرمی بەری کەوێ نە شتێکی زبریش بەر جەستەی لەو کاتەیە بەو شوێنە کەوێت. ئەی کە ئەوترێت دڕکۆمێکوتە لەناو مناڵاندا ئاسانترە یان بڵێی زووتر ئەیپەڕێنێ زووتر باشەبێ بەڵام لە گەورەیا مەترسیدارە ئەمەیان بۆچی؟ لە گەورەیا مەترسیدارترە لەبەرئەوەی کە ماکی زۆرتر جێ ئەهێڵێ لە خۆ مناڵی خوار یەک ساڵیشا بە هەمان شێوەیە لە مناڵی بەتایبەتی بەڵێ بەڵێ خوار یەک ساڵ تەنانەت خوار یەک مانگ هەر زۆر خوار شەش مانگ و یەک مانگیش یانی تا بەرەو تەمەنی بچوکتر بێی ئەو کاتە موشکیلەترە بێ لەبەرئەوەی ماکی زۆر زۆر خراپتر بەجێ ئەڵێ بۆیە لە وڵاتان ئەگەر سەیرکەی کاتێک کە مناڵەکەیان توشە بێت یەکسەر پیرۆزبایی لێ ئەکەن تەبعەن ئێوارەش دەعوەتی حازر ئەکەن یەکسەر هەر بەو بۆنەیەوە بەڵام لە وڵاتی خۆمانا کە توشە بێ یەکسەر دایک و باوکی دەموچاوی ئەم بەیەکە یانی بۆیە زۆر باشترە بەڕاستی چاکترە لە تەمەنی مناڵیا بیگرێ من زۆربەی کات کە مناڵە بینم دەرکەوم یەک تێک یەکسەر پیرۆزبایی لێ ئەکەم ئەڵێم ئێوارەش دەعوەتی حازر کەن بۆیە هەموومان بێین تەبعەن باشترە بەتایبەتی بۆ کچ ئەگەر تۆ سەیرکی ڕەگەزی مێ ئەگەر توش بێ باشتریشە بۆچی بۆی کاتێک کە گەورە ئەبێ لەوانەیە توشی سکپڕی و مناڵی لە سکا بێت و توش بێت ئەو کاتە بۆ باری تەندروستی مناڵەکەشی زۆر خراپە بۆ خۆشی زۆر زۆر خراپە لەو کاتە. دکتۆر کاریگەریەکەی چیە ئەگەر خانمێکی دووگیان توشی بێت بۆ خۆی کاریگەریەکەی چیە؟ بۆ خۆی لەوانەیە وەک هەر کەسێکی تر لەو تەمەنەیە ماکی زۆرتری لەسەر بەجێ سنگ و ئەمانە موشکیلەی بۆ دروست ئەکات هەنێک جار بەتایبەتی لە تەمەنی گەورەیا ئەڵێ هەنێک جاری زۆر کەم مەترسی مردنیشی لەگەڵا یانی ئاوا بە قورسی ئەیگرن بەڵام بۆ مناڵەکەیان بە پێی تەمەنی سکەکەی ئەو کاتە ئەگۆڕێ ئەگەر لە پێش 20 هەفتەیی بێت بەڕاستی ئەگەری توشبوونیان 2% زیاتر بێ لەوانەیە بۆیە لەوانەیە کە ئەو کاتە کاریگەری لەسەر مناڵەکە بێ پەلەکانی سەیرەکەی پەلەکانی بچووکەن و مێشکی بە باشی دروست نابێت لە هەمان کاتا گیانی هەموو پەڵە پەڵە ئەبێت یانی ئەو کاتانە موشکیلەی بەڕاستی گەورە بۆ مناڵە لە دایک ئەبێت گەر مناڵەکەت دایکی لەو تەمەنەیا توش بوبێت ئەگەری هەیە یانی ئەمە ئەگەرێک نیە بڵێین وەڵا هەموو دایک و دایکێک کە سکی هەبوو توش بوو ئیتر مەترسیدارە لەوانەیە 2% بەرەو زیاتر ئیحتیمالیە توش بن یانی نەک ئەوەی بڵێ هەموو ئافرەتێ وەڵا من توشیش بووم و لەو کاتەوە هیچیشم لێ ناو ئێ بەشی هەرە زۆری موشکیلە بۆ کۆرپەکەی دروست نابێت بەڵام ئەو بەشانەی کە توش ئەبێت تۆ گەر لە 1000 کەسیشا کەسێ توش بێت بەو حاڵەتەوە تۆ ئەو کاتە خێزانێک ئەخەیتە گرفتەوە بۆیە ئەبێ ڕێگری بکەیت بەڕاستی لەو کاتەیە کاتێک کە یەکێک مناڵەکەی توشە بێ یەکسەر ئێمە لێ پرسین ئایا خۆت توش بوویت بە مناڵی یان نا ئەگەر توش نەبوو بێت ئەڵێن سکی هەیە یان نا چونکە کە سکی هەبێت عادەتەن مەترسیدارترە و لە تەمەنی دواتر ئەگەری توشبوونەکان کەمتر ئەبێتەوە بەڵام ئەگەر ئافرەتێک پێش ئەوەی مناڵەکەی لەدایک بێت جاران ئەیان وت دوو ڕۆژ پێشتر و پێنج ڕۆژ دواتر دوای لەدایک بوون یانی مەترسی گواستنەوەی زۆرە بەڵام ئێساڵە هەفتەیە پێشتر و هەفتەیە دواتر پێش لەدایک بوون ئەگەر لەو کاتەیە دایکەکە توش بێت مەترسی گواستنەوەی بۆ مناڵەکە زۆر زۆرە. ئەی ئەگەر سکەکەی بچوک بێ دکتۆر لە چوار مانگ و پێنج مانگا بێ ئەو کاتە کاریگەریەکەی بۆ سەر مناڵەکە چۆنە بێت؟ هەر وەک کە باسم کرد ئەگەر پێش 20 هەفتە بێ ئەوەیە کە مناڵەکە پەلەکانی کورتە بێ، مێشکی بە باشی دروست نابێت و پەڵەیەکی زۆر لەسەر جەستەیەوە دروست ئەبێت. پەڵەکەش یان بڵێی دڕکۆمێکوتێ ئەویش ئەیگرێ یان جیاوازە؟ بەڵێ دڕکۆمێکوتێ بەس بە خەستتر، بەڵێ بە خەستتر و بە شێوازی ئەوەتر یانی. ئەی ئەگەر ئەو مناڵە لە سکی دایکیا دڕکۆمێکوتە بگرێت تەواو ئیتر ئەوە یەکجارەکەیە و گرتوێتی ئەگەری دووبارە بوونەوە هەیە بۆ ئەو مناڵانە؟ نەخێر سیستێمی بەرگری بۆ دروست ئەبێت نەخێر بەس ئایا چۆن ئەزانی گرتوێتی خۆ تۆ لەو کاتەیا نازانی ئیلا مەگەر نیشانەکانی ئەگەر دایکەکەی توش بووبێت باشە. تۆ ئیحتیمالی 2% ئەگەری گواستنەوەی بۆ مناڵەکەی یانی مەرج نیە دایکەکەی توش بێ ئیتر مناڵەکەش توش بووبێ. یانی ئەی ئەو کاتە چۆن بزانن؟ ئێ تۆ نازانی ئەگەر توش بووبێت کاریگەری لەوانەیە ماکی بەجێ هێشتبێ وەک ئەوەی کە بڵێی پەلەکانی کورت بووە و کۆمەڵە شتی تر یاخود ئەوەتا لەوانەیە کاریگەری ئەوتۆشی لەسەر مناڵەکە جێ نەهێشتبێ بۆیە تۆ ناتوانی. ئەو کاتە بێ چاوەڕێ کەن هەتا گەورە بێ ئەگەر گرتی ئەوە یانی لەسکی دایکیا نەیگرتووە. بەڵێ بەڵێ ئەبێ هەوڵ بەن من مناڵەکەی خۆم مناڵە بچوکەکەیان هەر توش نەئەبوو هەر کەسێک کە توش ئەبوو ئەمبرد تا ڕۆژێ برادەرێ وتی وەڵا مناڵەکەم توش بووە ئێوارە داوەتی کردبووین وتی بەس مناڵەکەم دڕکەم وێک تێ گوتم بەخوا زۆر باشە لەبەری مناڵە بچوکەمان توش نەبوو با بینی توش بێت یانی من خۆم مناڵەکەم برد بۆی توش بێ بەڕاستی بەڵێ بەڵێ من خۆم بردم حەتا بردم لێ وتم لە باوەشی بکە بەس مناڵەکەم ئەو کات دوو ساڵان سێ ساڵان بوو یانی لە تەمەنی یەک ساڵ بەرەو سەرتر بوو یانی بەرگریەکی باشی هەبوو لە ڕووی جەستە و لە ڕووی کێش و لە ڕووی هەموو شتێکەوە بۆیە یانی جێگەی مەترسی نیە بەڕاستی تەنها لە هەندێک حاڵەتی زۆر دەگمەنا نەبێ وا ئەبێ لە کاتێک توشبوونیشە بەڕاستی کە زۆر زۆر گرنگە گەر نازانم ئەمە پرسیارە لای تۆ چوارەسەرەکانی چیە؟ بەڵێ. یانی ئەبێ خۆمان پێش بەڵێ. ئەوەی بچینە سەر چارەسەرەکەی، بەڵێ. جیاوازی مامەڵەکردن لەگەڵ دڕکۆمێکتا لە نێوان مناڵان و گەورەیا جیاوازییەکی وای هەیە؟ یا هەر جیاوازەکە هەمان شتە؟ جیاوازەکە هەمان شتە بەس تەنها لە مناڵانا ئەبێ شلەمەنی زۆرتر بەیتێ چونکە مەگەری ئەگەری وشکبوونەوەیان زیاترە تەنها ئەبێ ئاگاو لێ بێ وشک نەبێتەوە لەگەڵ هەمان شتە دەرمانی تاو خوران و ئەوانەش ئەگەر پێویست کا بۆی بەکارێنیت. زۆر باشە ئێستا باسێکی چارەسەرەکان بکەین بزانین چۆن چارەسەر دەکرێت. چارەسەرەکان یەکەم جار ئەگەر ئەگەر ئەوە بێ ئەبێ شلەمەنی زۆر زۆر بینێ بەڕاستی هەم چ ئاو هەم شلەمەنی لە ڕێگەی خواردنەوە یا شەربەتەوە بێ پێی بین بۆی کە مناڵەکە وشک نەبێتەوە لە هەمانگا گەر تای هەبوو ئەبێ هەوڵ بەین فێنکی کەینەوە ئەگەر فێنک کردنەوەکە دادی نەیە ئەتوانین شڕوبی تای بۆ بەکارێنن بەڵام زۆر زۆر گرنگە دایکان و باوکان وریا بن ئەبێ شڕوبی پاراسۆڵ بەکار بێن نەک پڕۆفین ئەبێ پڕۆفین بە هەموو شێوەیە بدوور بگرن بۆ مناڵێک کە دڕکەومێک تێگرتبێت، چونکە هەنێک جار مەترسی بۆ سەر برینەکانی دڕکەومێکتە دروست دەکات و زۆر بە خەستی و بە قورسی بۆ موشکیلەی بۆ دروست دەکات، ئەتوان شڕوبی تای بۆ بەکار بێنن، ئەگەر خورانی زۆر زۆر بوو بێتاقەت بوو ئەکرێ شڕوبی ئەلەرمین یا شڕوبی ئەنتی هیستامینی پێڵێن کە بۆ خورانەکەی کەمەکاتەوە بەس ئەوێ بەڕاستی پزیشک بڕی جورعەکەی بۆ دیاری کا نابێ لە خۆیەوە بەکاری بێنێ بە هیچ شێوەیەک، لە هەمان کاتدا هەنێک مادە هەیە کە لە جەستەی ئەیەن ئەم مادانە. ئەو گیراوانە دکتۆر گیراوەی پزیشکیە؟ بەڵێ بەڵێ گیراوەی پزیشکیە چی لێ ئەکات ئەم برینە نەرم ئەکاتەوە خورانی کەم ئەکاتەوە هەست تۆزێ بە ساردی ئەکا ئاسودەترە یانی مورتاحترە و خورانەکەی کەمتر ئەکاتەوە. زۆر باشە ئەی دەرمانی کوردەواری دکتۆر؟ زۆر جار ئەچنە لای دەرمانە کوردەواریەکان گیراوەیەک ئەهێنن بەکاری ئەهێنن ئەم گیراوانە چۆنە؟ بەداخەوە ئەمانە زۆربەی هەرە زۆریان شتی باش نین خراپن زۆر جار مەترسی زۆر زۆر بەسەر ژیانی مناڵ دروست ئەکەن ئێمە یانی مانگانە چەندین حاڵەتمان هەیە کە بە دەرمانی کوردەواری چارەسەر کراوە و هاتووە مەترسی بۆ سەر ژیانی دروست بوو زۆربەشیان هەیە گیانی لە دەست یاوە بەڕاستی ئێمە چونکە نازانین ئەسڵەن دەرمانەکە چیە دووەمیان لەگەڵ ئەوەی نازانی ژەهرەکە چییە ئەم دەرمانە چییە نازانی چۆن چارەسەریشی بکەی زۆر جاریش هەیە بەڕاستی ژیانی مناڵەکە بە جۆرێک کەوتۆتە مەترسیەوە یانی بارودۆخی بە جۆرێ ناجێگیرە تۆ هەرچیەکی بۆ بکەی ڕێک نابێتەوە باش نابێتەوە بۆیە من هیوادارم بە دووری بکەن بە دووری بگرن چونکە خۆی نەخۆشیەکە شتێکی ڤایرۆسیە و شتێکی زۆر زۆر ئاسانە قورس نیە وە لە هەمان کاتدا چارەسەرەکانیشی ئەوەی کە بەکاریە زۆر زۆر ئاسانە ئێمە ئەم چارەسەرانەش تەنها بۆ کەمکردنەوەی خوران و تاکە دانێین ئەگینا ڤایرۆسەکە خۆی حساب بۆم دەرمانانەی ئێمەش ناکا خۆی ئەبێ سوڕەکەی خۆی تەواو کە ئینجا چاکە بێت. ماوەکەی چەنی پێچێ دکتۆر لە توشبوون تا چاکبوونەوەی؟ لە توشبوون تا چاکبوون تەقریبەن دوو هەفتە بۆ سێ هەفتەی پێ ئەچێت تۆ یانی بۆ لەو کاتەی کە توشەی بەڵێ کاتێک کە توشەبی لەوانەیە دوای دە ڕۆژ کاتێک کە تۆ ئەم ڤایرۆسە بەر ئەکەوێت دوای دە ڕۆژ ئیحتیمالی نیشانەکانی لێ دەربکەوێ لە دوای دە ڕۆژەکەوە ئینجا لەوانەیە هەفتەیەک دە ڕۆژی تریش بمێنێ. هەفتەیەک بۆ دە ڕۆژی تر. بەڵێ عادەتەن ئەوانەی کە لێی دەرەکەوێ تا چوار پێنج ڕۆژ هەر ڕاشکانی لێ دەرەکەوێ و تا کاڵ ئەبێتەوە. مەرجە هەموو دڕکۆمێکتەکان سەرەکەی سەری زیپکەکان بڵێین یا لیرەکان ڕەش بێ؟ ئەبێ تا سەری هەموو دڕکەومێکتەکان سەری هەموو سووربوونەوەکان ڕەش نەبێتەوە ئەگەری گواستنەوە بۆ یەکێکی تر هەر هەیە. کە ڕەش بۆوە نێتەوە مەترسی کە ڕەش بۆ ئیتر مەترسی نامێنێ. زۆر باشە دکتۆر تۆ شتێکم ماوە لەسەر دڕکەومێکتە گەر ئێمە باسمان نەکردبێ پێت خۆش بێ باسی کەی؟ تەنها وەڵام بەڕاستی دایکان و باوکان ئەبێ مەترسیان نەبێ لێی نەترسن وە لەو کاتەشا کە ئەگەر دەوامی مەکتەبیان هەبێ یا ڕەوزەیان هەبێ یا شتێکی تر بێ نانێرن بۆ دەوام لامان کاتە لە چارەسەرا زۆر زۆر وریا بن لە کە حاڵەتی زۆر زۆر پێویستا نەبێ دەرمانی زیایە بە هیچ شێوەیەک بەکار نەهێنن. شتێکی مەترسیدار نییە، تەنها ئەوەیە لە ئەو ڕۆژە هەم پیرۆزبایی بکەن هەم داوەتێکیش حازر کەن بۆ دەستەکانت خۆیان. خۆش بێ. بەڵێ. دکتۆر ئێستا جەوی سارد و سەرمایە پێم خۆشە گەر بە کورتیش بێ و کاتێک کە ماومانە لەسەر پەتای وەرزی قسە بکەین بەڕێزت وەکو بەڕێوبەری نەخۆشخانەی جەمال ئەحمەد ڕەشیدی مناڵان بزانین ئێستا یا لە ئێستەیا ڕۆژانە چەند کەس چەند مناڵ ئەهێندرێت بۆ ئەوێ کە تووشی پەتای وەرزی بوون؟ بەڵێ پەتای وەرزیش هەر وەک ئەم پەتای کە دڕکەو مێکرەش باسمان کرد کە هەر ڤایرۆسیە بەڵێ. پەتایەکی ڤایرۆسیە خۆیان لە ماوەیەکی دیاریکراوە چاکەبن پێویست بە دەرمانی زیایە ناکات لەوانەیە دوو هەفتە بخایەنێ هەفتەیە بۆ 10 ڕۆژە خایەنێ هیچ جێگەی مەترسی نیە بەڵام دایکان و باوکان لەبەری لەم وەرزەیا زۆرە ئێستا چونکە بەیەکەوە بوون هۆکاری گواستنەوەی لە یەکێکەوە بۆ یەکێکی تر زۆر ئاسانترە لەبەری لە ماڵەوە کۆ ئەبنەوە گەر یەکێک توش بێ هەمووی توش ئەبێت بۆیە سەیرەکەی بە ڕێژەیەکی زۆر زۆر مناڵ توش ئەبێ بەتایەتی گەورە کەمتر توش ئەبێ لەبەرەوەی گەورە پێشتر ئەوەنە توش بووە مەناعەی زۆر باشی وەرگرتووە بۆ ئەو بۆیە مناڵ زۆرتر توش ئەبێ بۆیە سەیرەکەی زۆربەی مناڵەکان حەتا گەر لە مەکتەب یەکێ توش بێت توش ئەبن load ێکی زۆر زۆر لەسەر نەخۆشخانەی ئێمە دروست بووە بەڕاستی زیاتر لە 1000 مناڵ ڕۆژانە سەرداری ئەم نەخۆشخانە بەڵێ بەڵێ زیاتر لە 80 بۆ 90 نەخۆش لە ناو نەخۆشخانە داخڵە بێت 100 نەخۆش تەقریبەن. ئەو مناڵانەی کێنێ زیاتر لە چ تەمەنێکان؟ بە هەموو تەمەنەکانی تیایە بەڵام بە زۆری خۆت ئەزانی ئەگەر لە خوار یەک ساڵەوە بێ وەتایبەتی خوار سێ مانگ بە قورستر ئەیگرێ و زۆر ناڕەحەتتر ئەیگرێ بۆیە ئێمە ناچاریش ئەبین لەو کاتانەیا داخڵیان بکەین بۆی کە هەم لەبەر خواردنی و هەم لەبەر تاو پەتاکەش جاری وا زۆر زۆر بە قورسی ئەگرێ تەنها ئەوەیە کە ئەڵێن پەتایەکە جێگەی مەترسی نیە تەنها لە حاڵەتی هەنێ حاڵەت نەبێت پێویست بە هیچ شتێک بە داخڵکردن و بە سەردانی پزیشکیش ناکات دایکان و باوکان ئەتوانن لە ماڵەوە چارەسەری پێویست بۆ ئەو مناڵە بکەن. چارەسەرەکانی کە لە ماڵەوە ئەکرێت چیە و چۆن بیکەن؟ چارەسەرەکان ئەتوانن تەنها هەر وەک ئەوەی تر کە بڕێکی زۆر شلەمەنی بەنێ ئاوی پێویستی بەنێ تاکەی دابەزێنن بەڵام گرنگترین شت ئەوەیە ڕێگە لە گواستنەوەی بگرین چۆن بتوانین ڕێگە لە گواستنەوەی بگرین چۆن مناڵێک کە تووش ئەبێت چۆن وا بکەین کە بەڵێ ڕێگە گرتنەکەی کەمیان ئەگەر کوتان هەبێت کوتانەکان بکەن بە هەموو شێوەیە بە تایبەتی کوتانی ئینفلۆنزا ئەمساڵ تۆزێ تاخیر بوو لەبەرئەوەی نەهاتووە لە حکومەتی عێراقی ئەوەنەی من کە ئاگادار بم لەو ماوەیە هاتووە کوتانەکانەوەیە کە لە لە مانگی نوێیا بکرێت بەڕاستی بۆی کە ڕێگە کەمتر تووشەبی چونکە تۆ ئەم لە جیاتی ئەوەی بە تووشبوون مەناعە وەربگری ئەم لە ڕێگەی ڤاکسینەکە و کوتانەکەوە پێت هەیە کوتانەکان بکەن وە یەکێک ئەگەر تووش بوو هەوڵ بە لە ماڵەوە بمێنێتەوە پشوو بە بۆی بە ئاسانی نەگوازرێتەوە بۆ یەکێکی تر وە ئەگەر ماسکیش بەکار بێنێت بۆی کە لە کاتی پژمە و کۆکەیا بڵاو نەبێتەوە وە لە کاتی کۆکە و پژمەشا ئەگەر کۆکە و پژمەی کرد ئەم چەرمەتری ئەم دەوروبەری ئەو هەم مێز و ئەم شتانە جوان پاک بکرێتەوە یانی لە هەمان کاتا کەسی توشبوو خەڵکێک کە توش نەبووە پەرداخ و کەوچک و شتی کەسی توشبوو بەکار نەیەن چونکە ئەمانە ڕێگەی زۆر بە ئاسانی ئەگوازرێتەوە بۆ یەکێکی تر توش دەکات یانی ئەمانە. دکتۆر ئەو کوتان و ڤاکسینەی کە باست کرد وتت لە مانگی نۆیا بکرێت ئەو کوتان و ڤاکسینە ئەوترێت لە مناڵانی خوار تەمەن پێنج ساڵەوە نابێ بۆیان بەکار بهێنرێ ئەمە تا چەند دروستە؟ لە سەرووی شەش مانگەوە توانێ بۆی بەکار بێنرێ. ئاساییە؟ ئاساییە لە سەرووی شەش مانگەوە بەڵێ. باشە ئێستا باسێکی هۆکارەکان بکەین بزانین ئەو هۆکارانە چین کە مناڵ زیاتر تووشی پەتای وەرزی بێ؟ زیاتر لە 200 جۆر ڤایرۆس هەیە، مناڵ لەو کاتەیە لەبەرئەوەی پێشتر تووش نەبووە بەرگری بۆ ئەم 200 ڤایرۆسە نییە، بەڵام هەموو جارێ کە ڤایرۆسێک یانی بۆیە تووش ئەبێ بەم ڤایرۆسە سیستەمی بەرگری بۆ ئەم ڤایرۆسە دروست ئەبێ جارێکی تر تووش نابێتەوە بەڵام سەیرێکی تووشی ڤایرۆسێکی تریان ئەبێ تووشی ڤایرۆسێکی تر ئەگەر من و تۆ دایکان و باوکان وازانن بە دایمی مناڵەکان تووشی پەتای وەرزی ڕێک وایە ڕێک وایە ئەمە نازانن جۆری ڤایرۆسەکان جیاوازە ئێمە کە گەورە بووین بەشی خۆمان بەڕێ کردووە ئەوەنە تووش بووین و بەرگریمان بۆ هەمووی دروست کردووە بۆیە سەیرەکەی ئێمە زۆر کەمتر تووشەبین درەنگتر تووشەبین بەڵێ بەڵێ درەنگتر تووشەبین لەبەرئەوەی ئەو ڤایرۆسانەی کە ئێستا هەیە لەوانەیە بۆ بەرگریمان بۆ زۆربەی هەبێ لەبەرئەوەی پێشتر بە ئیعتیادی بە نۆرماڵی تووشی ئەم ڤایرۆسانە بووین و بەرگریمان بۆ پەیا کردووە ئینا تەنها ئەگەر تووشی ڤایرۆسێکیان نەبووبین لەو کاتەیە بەلامانە تێپەڕێ ئیتر ئێمەش تووشەبین بۆیە ئێمە زۆر کەمتر تووشەبین لە چاو مناڵەکانا مناڵەکان لەبەرئەوەی بەرگریان بۆ ئەمانە بۆ ئەم ڤایرۆسانە نیە بۆیە بەردەوام تووشەبن جا سەیرەکەی مناڵ لە ساڵێکا ئیحتیمالی هەیە زۆر ئاسایە دە جار تا دوانزە جار تووشی ئەم پەتایە بێت. لە ساڵێکا؟ بەڵێ بەڵێ لە ساڵێکا. پەتای وەرزی ماوەکەی چەنە و چەنێک ئەمێنێتەوە بۆی کە دایکان و باوکان نەترسن لەوەی کە کاتێ مناڵەکان تووشی پەتای وەرزیە بێ زوو نەیگەیەننە نەخۆشخانە گەر پێویستی نەکرد؟ عادەتەن هەفتەیە بۆ دە ڕۆژ ئەمێنێتەوە ئەگەر لە دە ڕۆژ تێپەڕی ئەبێ سەردان کەن لە حاڵەتێک ئەگەر زۆر زۆر قورسیش نەبێ بۆچی؟ لەبەرئەوەی گەر لە دە ڕۆژ مایەوە ئێمە گومان لە ڤایرۆسەکەین ئەڵێین لەوانەیە ببێ بە بەکتریا چونکە هەنێک جار ئەگەر مناڵەکە پەتایەکی ڤایرۆسیشی گرتبێت لەوانەیە سیستەمی بەرگری تۆزێ لاواز ئەکا بێ تاقەت ئەبێ خواردنی باش نابێ بۆیە نێچیرێکی باش ئەبێ بۆ بەکتریاکان بۆی توشی کەن بۆیە ئەگەر لە دە ڕۆژ تێپەڕی ئێمە یەکسەر گومان ئەکەین ئەمە بەکتریا بێ ئەگەر تایەکی زۆر زۆر بەرزی هەبێ ئێمە گومان ئەکەین بەکتریا بێ. ئەگەر لە هەمان کاتدا خواردنی باش نەبێت، هۆشی باش نەبێت تۆزێکی یانی بۆیە تەنها لە هەنێ حاڵەتا نەبێ ئەوانەی کە باسم کرد پێویست ناکات تۆ سەردانی پزیشکی ئەکرێ لە ماڵەوە چارەسەری بۆ بکەیت. لە کاتێکا کە گومانی بەکتریاتان کرد ئێوە چی بۆ ئەکەن؟ پشکنینی بۆ ئەکرێت؟ بەدڵنیایەوە پشکنینی بۆ ئەکرێ و لە ئەو هەمان کاتدا پشکنینانەی کە بۆی ئەکرێت چی و چیە؟ ئاخر ناکرێ لێرە ئێستا بۆ نەخۆشی باس هەر بە کورتی هەر بە کورتی با مەبەستم تەنها بزانین. ئەوەیە گەر هەنێک جار هەیە ئێمە خۆمان لە ناوهێنانی دەرمانیش ئەپارێزین بۆچی؟ باش. چونکە زۆر جار هەیە دایکان و باوکان بە ڕێگایەکی هەڵە باسی ئەکەن ئێستا بۆ نمونە لەگەڵ ئەم فەحسێکی خوێن ئەکەم بۆ نمونە فەحسێکی CBC یەکسەر دایک و باوکی ئەچێ فەحسێکی CBC بەڵام کۆمەڵە شتی تر هەیە بەڕاستی کە لە تاقیگەکانە کە خۆمان ئەینووسین لەبەر ئێستا گەر من باسی کەم لەوانەیە ئێستا چەندین بەبێ کەس بە دیار ڕێنمایی دکتۆر بالضبط بڕوات چەندین کەس بیکات. ئەو کاتە تۆ چی ئەکەی هەم load ێکی زۆر لەسەر باری دارایی ئەم تاقیگەکە. خێزانە دروست ئەکەی هەم لە هەمان شتدا لەوانەیە تۆ زۆر جار پێویست ناکا load ێک زۆر لەسەر تاقیگەکان دروست دەکەی سەیرەکەی دایک و باوکان پارەیەکی زۆر زۆر سەرف ئەکەن زۆر جاریش هەیە بێگومان. ئەسڵەن بە هۆی ئەم خوێنەی کە وەرەگیرێ مناڵەکە توشی لەوانەیە هەوکردن بێ بۆیە لە ئێمە زۆر جار خۆمان ئەپارێزین بە هەموو شێک لە ناوهێنانی دەرمان و هەمان شت لە هەمان ناوهێنانی شیکاری تاقیگەیی زۆر چونکە باشە. ئەترسین بە خراپە بەسەر باری تەندروستی مناڵا زۆر بشکێتەوە باشە بەڵێ. دکتۆر با ئێستا باسێک لە ڕێگریەکان بە توشبوون بە پەتای وەرزی بکەین بزانین چۆن دایکان و باوکان مناڵەکانیان بپارێزن بۆی کە توشی پەتای وەرزی نەبن. گرنگترین شت هەر ئەوەی کە پێشتریش باسم کرد ئەوەیە کە کوتانەکان پاکردنەوەی ئەو شوێنانەی کە پژمە و کۆکەی بەسەر ئەکات و لە هەمان کاتدا بەکارنەهێنانی خاولی و پەرداخ و کەوچک و ئەم شتانەیە لە هەمان کاتدا دەست شۆردن بۆ مناڵ باشترین شت یانی باشترین شت بۆ ڕێگە گرتن ئەوەیە کە دەستی مناڵ جوان بشۆرێ لەبەرەی هەموو جارێک کە پژمێ ئەکۆکێ ئەم ڤایرۆسە بە دەست و ئەوانەیەوە ئەبێت بۆیە باشترین شت دەست شۆردنی چونکە ئەگەر دەستی ڤایرۆسی زۆر پێ بێ کاتێک دەست لەمە ئەیا لەمە ئەیا لە هەر شتێک ئەیات ڤایرۆسەکە بڵاو ئەکاتەوە بەڕاستی بۆیە بەڵێ. دەست شۆردنی مناڵ لە هەموو شتێ باشترە پاکخوێنی مناڵ پاکخوێنی حەتا ئەڵێ تەوالێت و حەمام و ئەمانەش زۆر زۆر گرنگە بۆی کە ڕێگە بگری لەم شتەیە چونکە عادەتەن کە مناڵ ئەچێت بۆ ئەم شوێنانە لەوانەیە ئەم ڤایرۆسانە لە هەموو دەست لێیانێک بڵاوی بکاتەوە لەم شوێنانە. ئەی سەرما بوون تا چەند هۆکارە؟ زۆر جار دایکان و باوکان مناڵەکان وا ئەپێچنەوە نی جل لەبەرەکەن بۆی کە تووشی پەتا نەبێت و سەرمای نەبێت ئەمەیان تا چەند زۆر دروستە؟ جار با من بە شێوازێکی تر بڵێم بۆ لە ڕوسیا و لەوانە لە تووش جێیەکی نابێ. بەفراوی ئەچێ مەلە ئەکات و تووش نابێ بۆ لە وڵاتی خۆمانە بەم ئەڵێن شێوازە؟ ئەوان ڕاهاتوون. ئەزانی ڕاهاتنەکان چیە؟ بۆ لە وەرزی زستانا زۆرە ئەسڵەن خۆ ئەم ڤایرۆسە لە هاوینیشا هەیە خەڵک لە هاوینیشا تووش ئەبێ بێگومان. تەنها ئەوەیە ڕێگای گواستنەوەی ئاسانترە لە زستانا. ئێستا ئێمە لێرە دانیشتوین شوێنێکی داخراوە ئەگەر تۆ سە کەسی تێگەی یەک کەس پەتای هەبێ هەر سە کەسەکە توش دەکات لەبەر شوێنێکی داخراوە بێگومان. بەڵام ئەگەر تۆ بێی لە هاوینا لەبەرەوەی لە دەرەوەی دایم پەنجەرە و شت کراوەتەوە کاتێک کە کەسێ ئەشپژمێ ئەگەر توشیش بووبێت ئەم ڤایرۆسە بە ئاسایی بڵاو ئەبێتەوە بۆ دەرەوە و ئەڕوات و بەرەو کەسەی تر ناکەوێ سەیرێکی لە ماڵەوە زۆبایەکیان داگیرساندوە هەر هەمووی لە چواردەوری کۆبوونەتەوە جوان بەتانیەکیان لە خۆیان دوو پێچاوە زۆپا داگیرسێنێ. بیزەبت یەکێ ئەپژمێت ئێ تابعەن تۆ هیچ شوێنێ نیە ئەم ڤایرۆسە پیا بچێتە دەر ئیتر بڵاوی ئەکاتەوە. بڵاوێ. بۆیە لە زستانا هۆکاری بڵاو بوونەوەی ئاسانترە بە ئاسانی ئەگوازرێتەوە لە یەکێکی بۆ یەکێکی تر. ئەگینا ئەم ڤایرۆسانە لە هاوینیشا هەن، لە هاوینیشا بڵاو ئەبنەوە، لە هاوینیشا خەڵک تووشیان ئەبێت. دەستەکانت خۆش بێت دکتۆر دکتۆر گیان زۆر سوپاس بۆ زانیاریەکانت سوپاس سوپاس بۆ بۆ ئێوەش. ڕێنمایەکانت زۆر سوپاس بۆ دکتۆر پشدەر عەبدوڵا پزیشکی پسپۆڕی مناڵان و بەڕێوبەری نەخۆشخانەی جەمال ئەحمەد ڕەشیدی مناڵان زۆر سوپاس بۆ ماندوومان کردی بەڵێ ئازیزان ئێستا کاتی هەواڵەکانە ئەچینە لای هەواڵەکان و دواتر بەردەوام ئەبین. لیژنەی پەیڕەو پرۆژەی پەیڕەوی ناوخۆی یەکێتی نیشتیمانی کوردستانی تەواو کردو ئیمزای لەسەر کرد، لەوبارەشەوە دکتۆر جوان ئیحسان ڕایگەیاند، پرۆژەی پەیڕەوی ناوخۆی یەکێتی نیشتیمانی کوردستان تەواو بووە و تەسلیمی کۆمسیۆنی باڵای ئامادەکاری کۆنگرە دەکرێت. ڕاشیگەیاند، پرۆژەی پەیڕەوی ناوخۆی یەکێتی نیشتیمانی کوردستان کۆکراوەی چەند پرۆژەیەکی پێشکەشکراوە و دەبرێتە هۆڵی کۆنگرەی چوارەم و پەسەند دەکرێت. لە دوای ئامادەکردن و ئیمزاکردنی پڕۆژەی پەیڕەوی ناوخۆی یەکێتی نیشتیمانی کوردستان لەلایەن لێژنەی ئامادەکاری پڕۆژەکەوە، قوباد تاڵەبانی باسی لە وردەکاری پڕۆژەکە و هەنگاونان بەرەو کۆنگرەی چواری یەکێتی نیشتیمان یەکێتی نیشتیمانی کوردستان کرد و ڕایگەیاند، یەکێک لە ئەرکە قورسەکانی لێژنەی پەیڕەو ئەوە بوو کە بتوانێ پەیڕەوی ناوخۆی یەکێتی لەگەڵ دۆخی ئەمڕۆ بگونجێنێت. قوباد تاڵەبانی جێگری سەرۆکی حکوومەتی هەرێمی کوردستان بە ئامادەبوونی وەزیری ڕۆشنبیری و لاوان لە هەولێر لەگەڵ نوێنەری ئەنجوومەنی دادوەری و داواکاری گشتی و سەندیکای ڕۆژنامەنووسان و سەنتەری میترۆ و شارەزایانی بواری ڕۆژنامەگەری کۆبووەوە. ئاسایشی گەرمیان و هێزەکانی پێشمەرگە لە سنووری گوندی کوڵەجۆ و قەرەبڵاغی ناوچەی زەنگاباد ئۆپەراسیۆنێکی هاوبەشیان ئەنجامدا بۆ کێوماڵکردنی سنوورەکە و دۆزینەوەی حەشارگە و شوێنی دزەکردنی تیرۆرستانی داعش بۆ ناوچەکە. ئۆپەراسیۆنەکە بە سەرکەوتوویی ئەنجامدرا و ژمارەیەک گومانلێکراو دەستگیرکران. لە شاری سلێمانی خولێکی تایبەت بە سەرکردایەتیکردن بۆ زیاتر لە 20 ژن کرایەوە و ڕێکخراوی ئەکادیمیای ژنان بۆ سەرکردایەتی لەسەر ئاستی عێراق ساڵانە خولەکە دەکاتەوە. سیستمی نوێی ئی-پەروەردە لە سلێمانی لە بواری جێبەجێکردندایە و سیستەمەکە تۆمارکردنی ناوی خوێندکاران و فەرمانگە و مامۆستا و فەرمانبەرانی وەزارەتی پەروەردە لەخۆدەگرێت بە مەبەستی دروستکردنی داتابەیسێک و نەهێشتنی ڕۆتینات و باشتر بەڕێوەچوونی کاروباری مامۆستایان و خوێندکاران و سێکتەری پەروەردە. لە کۆمیتەی ڕێکخستنی قەندیل لە ناحیەی سەنگەسەر خەڵاتی ڕێزلێنانی تایبەتی مەڵبەندی ڕاپەڕین بە ژمارەیەک کادری یەکێتی نیشتیمانی کوردستان بەخشرا کە لە کەمپینی کۆکردنەوەی کۆمەک و هاوکاری بۆ کوردانی ڕۆژاوا ڕۆڵی گرنگ و بەرچاویان هەبوو. کۆلێژی زانستە مرۆڤایەتیەکانی زانکۆی هەڵەبجە لە هەڵمەتێکی سەوزکردندا 7000 دەنکە بەڕوویان لە دامێنی شاخی شنورەدا ڕواند. ژمارەیەک لە خوێندکارانی بەشە ناوخۆیەکانی زانکۆی چەرموو لە چەمچەماڵ کۆبوونەوەیەکی ناڕەزاییان ئەنجامدا لە بەرامبەر بوونی کۆمەڵێک کێشە و گیروگرفت بۆ ئەو مەبەستەش لە ڕێی یاداشتێکی چەند خاڵییەوە پەیامی خۆیان ئاڕاستەی وەزیری خوێندنی باڵا و توێژینەوەی زانستی و سەرۆکایەتی زانکۆکەیان کرد. لە ڕۆژی جیهانی قوربانیانی هاتوچۆ بە دروشمی پەڕۆشیمان سەلامەتیتانە، بەڕێوەبەرایەتی هاتوچۆی کۆیە بە ئامانگی لەگەڵ کۆمەڵگەی پەروەردەیی بۆ هۆشیاری شۆفێران چەندین چالاکیان ئەنجامدا و تێیدا هاوڵاتیان ڕێنمایی هاتوچۆیان بڵاوکردەوە. بەڵێ ئەزیزان ئێستاش کاتی گفتوگۆکردنی تەوەری دووەمی بەرنامەکەمانە ئەویش گفتوگۆکردن دەبێت لەسەر ئاستی هۆشیاری تاکی کورد لە بەرامبەر بە ئاژەڵاندا بزانین ئاژەڵان لە کوردستاندا تا چەند پارێزراون و دۆخی ئاژەڵان لە کوردستاندا لە چ ئاستێکدایە و باس لە سوود و زیانەکانی ئاژەڵان دەکەین بەرامبەر بە مرۆڤ. ئەرک و ڕۆڵی ڕێکخراوەکانی ئاژەڵان چییە لە کوردستاندا بەرامبەر بە ئاژەڵان؟ بۆ مەبەستەش میوانداری زۆر بەڕێز سیروان عەبدوڵا ئاژەڵ دۆستمان کردووە. کاک سیروان سڵاو لێ بێ و بەیانیت باش. سڵاو لە ئێوەش بەیانی ئێوەش باش. زۆر سپاس. کاک سیروان با بەو پرسیارە دەست پێ بکەم بزانین ئاستی هۆشیاری تاکی کۆمەڵگای کوردی چۆنە بەرامبەر بە ئاژەڵان؟ من سپاستان ئەکەم ڕاستەکەی سپاسی گەلی کوردستان ئەکەم. من پێم وایە دۆخی ئاژەڵ لە وڵاتی ئێمە ڕاستەکەی دۆخێکی زۆر باش نییە. باش نییە. هۆکارەکانیشی کۆمەڵە هۆکارە ڕاستەکەی. ڕەنگە سەرەکیترین هۆکار ئەوە بێ کە ئاژەڵ لە لای ئێمە چۆن ئەڵێی ببورن من هەر خۆم وام تۆزێ هێواش قسە ئەکەم. نا ئاساییە چۆن مرتاحی ئاوها بەڵێ. پەروەردە تێڕوانینی ئینسانی ئێمە بۆ ئاژەڵ بە جدی تێڕوانینێکی دروست نییە. پێم وایە ئەمە هۆکاری سەرەکییە کە ئێمە ئەوە نییە نەمانتوانیوە تێگەیشتنیش تەواومان هەبێ بەرامبەر بەوەی کە ئێمە کە لەم ژیانە ژین بە تەنیا نین، هەموومان بەیەکەوە لە سەر زەوییە ژین. بەڵێ. ئەگەر کورتی کەینەوە بۆ شارێک یا بۆ هەرێمێک بۆ وڵاتێک، ئێمە وەکو کورد لەم وڵاتەیا پێکهاتووین لە ئینسان، لە باڵندە، لە گیانەوەرەکانی چواردەورمان، لە شاخ و دۆڵ و پێدەشتەکانمان. بە هەموومان لەم سەر زەویە ئەژین. بە بڕوای من گرنگترین شت ئەوەیە کە هەست بەوە بکەین کە ئێمە هەموومان بەیەکەوە بەشێکین لەم ژیانە و ئەم ژیانە دروست ئەکەین. کاتێ یەکێ لەمانە ئازار ئەیرێ ئەبێ ئەوە بزانین ئەگەر هەستیشی پێ نەکەین ئێمە لە ڕووی ڕۆحیەوە تاوانی گەورە ئەکەین. بەڵێ. ئەم تاوانە کە بەرامبەر ئاژەڵە ئەکرێ بە بڕوای من واتاکەی ئەوەیە کە تۆ ئامادە بووی ئاژەڵێ ئازار بەی زۆر بە ئاسانی ئەتوانی منیش ئازار بەی ئەتوانی ئینسانێکیش ئازار بەی کەواتە توانین ژیان ناشرین بکەی ئەزانی مامۆستا بۆیە ڕەنگە باشترین ڕێگە ئەوە بێ بۆی کە ئێمە ژیانێکی جوانتر بژین. بە واتاتر بژین، ڕێز لە ژیانی خۆمان بگرین و وڵاتەکەمان خۆش بوێ، سروشتەکەمان خۆش بوێ. تا چەند ئاستی هۆشیاری تاکی کۆمەڵگای کوردی گرنگە بۆ ئەوەی کە ئاژەڵ دۆست بن، ئەوە خاڵی ئەساسیە. ئاژەڵیان خۆش بوێت. خاڵە گرنگەکە منیش هەموو مەبەستەکە ئەوەیە، بەس لەبەرئەوەی تۆزێ هێواش قسەکەم ڕەنگە ئەوە نیە ڕێک نەتوانم بڵێم. مەفهومەکە بگەیەنی. نا ئاساییە. وت لە سەرەتاشدا وت ئاژەڵان لە کوردستاندا پارێزراو نین. ڕاست. باشە کەواتە چی بکەین بۆ ئەوەی کە پارێزراو بن؟ چ هەنگاوێک بنێین؟ زۆر باشە من سوپاست دەکەم بۆ ئەو پرسیارە ڕاستەکەی. فەرموو. چەند خاڵێکمان هەیە. یەکێ لە گرنگترین ئەو خاڵانە ئێستا ئێمە هەرێمێکمان هەیە. من حەزەکەم چەند شتێک باس کەم ئەگەر کات هەبێ حەزەکەم ڕاستیکی ڕێگەیەوەم پێ بەن. ڕەنگە لە دۆخی خۆمانەوە بتوانم هەنێک لە ڕابردوو باس کەم و باسی ئێستەش بکەم. ئێمە لەم گەڕەکی چوارباخەی خۆمان لە ڕابردووە لە 70 و شەستەکانی سەدەی ڕابردووە ژنێک هەبووە پشیلەی بەخێو کردووە زین کاتێک ئەم ژنە ئەمرێ ئەم پشیلەی کەمەندام کوێر بێ دەست بێ قاچ ئەوانە ئەم ئاژەڵانە سەرگەردانە بن ئەزانی کەسیش ترمان نەبووە لە گوندێکی ئەم گەرمیانە ئەم پیاوە بەڕێزە یارمەتی ئاژەڵی ئەوە نیە سەر جادەی یاوە بڵێن کەمەندام هەر بەو ڕەنگە کاتێکیان پڕۆسەی ئەنفال و ئی سەردەمی بڵێن حکومەتی بەعس بڵێن ئەو کاتە کە دێکان ڕووخاوە ئەوانە شوێنەکە بووە بە قەدەغەکراو کەس بۆی نەبووە بچێتەوە جێگەیە ئینسانێکی تر لە هەستی بەرزی ئینسانی خۆیەوە هاتووە نەیەشتووە ئەم ئاژەڵانە ین بن، هاتووە لە چێشتخانەکانی سلێمانی خواردنی بۆ کۆکردوونەتەوە و بردوویەتی بۆ ئەوێ، باشە ڕۆژێک خەڵک زۆر پێی ئەڵێ کە تۆ ژیرەیت ئەنفال ئەکرێی یانی چونکە شوێنەکە قەدەغە کراوە، ئەم ئینسانە ئامادە بووە قوربانی بە ژیانی خۆی با و بەداخەوە شەهید بوو ئەنفال کرا، بەڵام ئیشەکەی کرد. لە بۆ ئێمەش ئەم دۆخ بڵێن ئەو کاتە زروفێکە کە من مەبەستمەوەی ئەوە بگەێنم بڵێن ئەو کاتە زروفێکە کە ئێمە هەرێمێکمان نییە ئازاد بین تایەوە دەوڵەتێکمان نییەوە ئەوە نییە دوژمنمان هەیە کێشەمان هەیە بڵێن بەڵام لە ئێستاە کە حکومەتێک هەیەوە جێگیریی سیاسی هەیە بڵێن قەوارەیەک هەیە توانین تایە بژی. پێم وایە ئێستا گرنگترین شت ئەوەیە کە ئەم دەسەڵاتەی خۆمان ڕۆڵەکە چییە ڕاستەکی ڕۆڵەکە ئەوەیە کە یاسایەک دەربکرێ و ئەم ئاژەڵانە ئەوەنێ مافیان نەبێ بەڕاستی کاکە درەختێکی سەوز بۆچی ببڕێتەوە؟ مافەکانی ئاژەڵان چین کاک سیروان ئەگەر پێویست کا حکومەت من پێم وایە چۆن ئێمە مافمان هەیە نان بخۆین و مافمان هەیە ئازار نەیرێین و تاوانمان بەرامبەر نەکرێ ئاژەڵیش بە هەمان شێوە ئەو مافەی هەیە و بۆ لەبەرەوەی بەشێکە لە کاک ئەمانە سەروەتی نیشتیمانین یانی من زۆر جار لەسەرەوە وەستم. سەروەتی نیشتیمانی تەنیا ئەوە نییە تۆ نیە. وابزانی لە ژێر زەویا گەر کانزایەک ئەبێ ئیتر ئەمە سەروەتی نیشتیمانیە. بڕوام پێ بکە ئاژەڵ سەروەتی گەورەی ئەم نیشتیمانەیە و ئەبێ ئەوەنەی ڕێزی لێ بگیرێ. بۆ بۆچی؟ بۆی ئێمە ئارامتر بژین. ئەبێ فێری ئەوە بین کە ئاسوودەیی ژیان، خۆشگوزەرانی بە پارە بەدی نایە بەڕاستی. تێگە ئەمە سەلمێنراوە لە دنیایە یانی ئەمە مێژوو ئەمەی سەلمانوە کە ئەکرێ ئێمە بە خۆشەویستی بە ڕێزگرتن لە ئەوە نیە لە شاخەکانمان لە سروشتەکەمان لە سەگێکی بەسزمان کە ئازارێرێ قاچی شکێنرێ بە تاپڕۆ من زۆر جار گلەیی ئەوم لێ ئەکرێ ئەڵێن تۆ بۆچی داوا کردووە کە باخچەی ئاژەڵانی سلێمانی بڵێن ئەو باخچەی کە ئینە خەڵک سەردانیەکا دابخرێ. باخچەی نەورۆز داخرا. بەڵێ. ڕاستەکی من حەزەکەم جوابێکی گشتی ئەوەنێ بۆ هەموو ئەو خەڵکەی کە ئەو گلەی لە من کردووە ئەم وەڵامەی با لێرەوە گوێیان لێ بێت. هیوادارم گوێیان لێ بێ. فەرموو. ئێمە گەر ئینسانێکمان هەبێ تا ئێستا بە تاپڕێکەوە. کۆڵان بە کۆڵان بە شوێن ئاژەڵا بگەڕێ و ئەوەنێ بیکوژێ یا داماوی کا، زەلیلی کا. یا بە کڵاشینکۆف و ئێمفۆڕێکەوە کەوتبێتە وێزێ و شاخ و پێدەشت و کەژانە. ڕاوکردن. بەڵێ. خشۆک، باڵندە، ئاژەڵی کێوی پێوە نەیشتبێ. کاکە ئەمە باخچەی ئاژەڵی بۆ چییە بە ڕاستی؟ من پێم وایە بەر لەوەی باخچەی ئاژەڵمان هەبێ، ئەبێ. مرۆڤمان وشیار کردبێتەوە. ئەبێ ئەو ئاژەڵە کە تۆ ئەچی بۆ لای بۆ باخچەکە دڵی خۆش بێ نەک ئەوەی مناڵەکانمان فێری بکەن بەردی تێ بگرێ یا سوکایەتی پێ بکا. ئەگەر ئێمە توانیمان ئەمە بکەین توانیمان ئەوە نیە خەڵک تێبگەیەنین کاکە کە ئەکرێ ئێمە وشیار بینەوە. ئەکرێ ئەوە بە بەشێک لە ژیانی خۆمانی بزانین، بە سەروەتی نیشتیمانەکەی بزانین. خۆشبەختانە لە ئێستایا بڵێن هەستەکەم خەریکە تێگەشتنێکی جوان دروست ئەبێ و من دڵم زۆر خۆشە بەوەی کە سیاسیمان هەیە و ئەتوانم ناویشیان بێنم بڵێن پڕ بەدڵ حەزیشەکەم ڕاستەکەی باسیان بکەم چونکە ئەوانە مرۆڤی گەورەن و پێویستە ڕێزیان لێ بگیرێ. بە جدی پێویستە وەنیە خەڵک پشتیوانیان بکا. بۆی کە چاویان لێ بکەن. بەڵێ ئێمە لاڤەخان و کاک بافڵمان هەیە بەڕاستی کە دوو مرۆڤی زۆر گەورەن و دڵێکی گەورەیان هەیە و سۆزێکی عەجایبیان هەیە بەرامبەر بە ئاژەڵ و ئەوە نیە من حەزەکەم لێرەوە سوپاسیان بکەم و دەستخۆشیان لێ بکەم. و بەتایبەتی لاڤەخان هەر سەردانی ئێمەی کردووە و پشتیوانی کردووین و ڕاستە ئێمە گرفتمان زۆرە بەڕاستی گەر بێینە سەر باسی خۆمان ئێمە گرفتی دواتر باسی گرفتەکانیش ئەکەین بەس با جارێ باسی بەڵام ئەوەیە من پێم وایە و هیوادارم خەڵک پشتیوانی ئێمە بەڕاستی پێویستمان بە سەرکردەی سیاسی ئاژەڵ دۆست و ژینگە دۆست هەیە. و خۆشبەختانە ئێستا ئەم کەسە باشانە دروست بوون و هیوادارم پشتیوانی بکرێن و نیە. بەڵام لە کۆتایەکەیا کاک سیروان جیاوازی بەینی ئاژەڵ و مرۆڤ ڕەنگە لە چەند شتێکدا جیاوازیەک هەبێت کە ئەو بۆنە قسە ناکا زمانی نیە لە ڕووی ئەقڵ و ژیرەوە جیاوازن بەڵام لە زۆر شتا یەک ئەگرێتەوانێ جیاوازیەکی جیاوازیان نیە لە بەتایبەتی لە هەستەکانە. ئاژەڵیش وەکو مرۆڤ هەستی تونیەتی هەیە، هەستی برسێتی هەیە، هەست بە ئازار ئەکات، کەواتە لە ئێستەیا هەڵمەت هەیە بۆ نەمام چاندن و بۆ ژینگە سەوزکردن، پێویست نییە یا کاتی ئەوە نەهاتووە هەڵمەتێکیش هەبێ بۆ ژینگە بۆ ئاژەڵ دۆستی، بۆ ئاژەڵ پاراستن؟ من تەواو لەگەڵ تۆیام. بەڵێ. و پێم وایە درەنگە زوو نییە. باش. ئەگەر ئێمە ئەمەمان کرد. بەڵێ. کاکە من شتێکت بۆ باس کەم. یانی ئێمە ئێستا ماڵێکین. بەڵێ. یان باشە ژن و پیاوێک بۆ بتوانێ یانی یارمەتی سەروو لە 1700 ئاژەڵ با. یانی گرنگ نییە کە ئەوەی کە ئەمە یا ڕاستڵەکانێک نییە بۆ ئەوەی کە بڵێن ئینسان بیر بکاتەوە ئەمە خۆشبەختانە ئەڵێن دەوڵەتێکمان هەیە و قەوارەیەکمان هەیە و ئەبێ ئەم دەسەڵاتە ڕاستەکەی زۆر بە جدی بێتە ناو ئەم باسەوە. من باسی سەروەتی نیشتیمانیم کرد، سەروەتی نیشتیمانی، کاکە ئێمە ئینسانەکانیش ئینسانی گەورەمان هەیە کە وەک ئەبێ وەکو سەروەتی نیشتیمانی سەیر کرێ. لەگەڵ ئەمانە ئەبێ ئاژەڵەکان ئاژەڵ و درەخت و سروشتی ئەم وڵاتە بە سەروەتی نیشتیمانی ڕاستەقینە سەیر کرێ. من لێرەوە شتێک باسەکەم. من ئەم حکومەتە دڵنیا ئەکەمەوە ئەگەر بێت و تەنیا لە ڕێگەی ئاژەڵدۆستیەوە من ئەتوانم پشتیوانیەکی گەورە لە ئەوروپا باشە یانی ئەم حکومەتە دڵنیا ئەکەمەوە کە ئەکرێ بەس تەنیا ئاژەڵدۆستی بکرێ بە ڕێگەیەک بۆ دۆست پەیاکردن بۆ ئەم وڵاتە بەڕاستی یانی ئەگەر بۆیە من باسی ئەوەم کرد کە خۆشبەختانە ئێستا سەرکردەمان هەیە کە ئەتوانێ بڵێن لەمە تێبگا بەڕاستی کاتێک کە ئینسانێ بڵێن ئەوان وا بیرەکەنەوە ڕاستەکی گەیشتوونەتەوە ڕەنگە ئەزمموونی ژیان ئەوەی فێر کردبنەوە ئەزمموونی دەوڵەتداری ئەوەی فێر کردبن کە ڕێزگرتن لە ئاژەڵ ڕێزگرتنە لە ژیانی کۆمەڵگە، ڕێزگرتنە لە سروشتی وڵاتەکە، ڕێزگرتنە ئەوە نیە خۆش دروستکردنی خۆشەویستیە لە بەینی ئینسانە. ئێمە ڕەنگە دەیان جار هەر لەم کەناڵەیەوەم باسی ئەوم کردووە ئێمە بۆ ئینسانی تووڕەین. هەتاکو خۆشەویستیی ڕاستەقینە لە ناو ئێمەیا دروست نەبێ، لە ئاژەڵەکەوە بۆ درەخت و شاخ و بەردەکانی ئەم وڵاتە، من پێم وایە ئەو خۆشەویستیەی بەینی مرۆڤەکانیش دروست نابێت ڕاستەکەی. باشە کاک سیروان ئێستا ڕۆژانە ئەبینین کە ژمارەیەکی زۆر ئاژەڵان لە سەر شەقام و کۆڵانەکانا بڵاو بوونەتەوە یان بڵاون ئەم ئاژەڵانە زۆر جار نازانم لە ڕێگەی حکومەتەوەیە یاخود ڕێکخراوەکانن یاخود هاوڵاتیانن ئەچن ئەیانگرن یا بڵێن ئەیانکوژن و یان بن لە شوێنێکا لە چاڵێکا فڕێیانێن هیچ ڕێگە چارێکی تر نییە بۆ ئەم کارە غەیری کوشتن و بردن؟ ڕاستەکەی من دوو چارەسەرە بینم. باشە. یەکێکیان ڕەنگە لە ئێستا ئەم دەسەڵات و حکومەتی ئێمە ڕەنگە گەر ئامادەیشی تیابێ توانای ئەوەی نەبێ بیکا بە ڕاستی. ئەویش دروستکردنی بڵێن پەناگەیە کە من پێم وایە ڕەنگە زەحمەت بێ لە ئێستا ئەو حکومەت بتوانێ ئیدارەی ئەوە بکا. هیوادارم بیکا بەڵام من بۆ خۆم بەڵام ئەگەر با هەر لێرەوە بابەتیش تر بۆ باس کەم باشە گەر حکومەت دەتوانێت ئەوە بکە ئێمە لە کاتێکە خێزانێکین قوربانی زۆرمان بۆ ئەم بابەتەیەوە خانووی خۆمان فرۆشتووە هاتوین پەناگەیەکی پچکۆلەوە پچکۆلەمان دروست کردووە بۆ ئەم ئاژەڵانە. ئێمە دوو ساڵە لەو جێگایە کارەبامان نییە. یانی من بە ڕاستی وەکو گلەییەکیش ئەیکەم یانی ئەم حکومەتە کارەبایەک بە ئێمە ڕەوا نابینێ هیچ چۆن پەناگەیە خۆی دروستی کا. داواتان کردووە کاک سیروان؟ ڕاستەکەی باسیشمان کردووە داواشمان کردووە لاڤەخان زۆر زۆر سوپاسی ئەکەم ڕاستەکەی کە هەوڵێکی زۆریشی یا بۆ چارەسەرکردنی ئەو مەسەلەیە بەڵام بەداخەوە هێشتا کارەبامان نییە. ئەمە لایەنێکی ئەو مەسەلەیە کە بۆیە ڕام وایە کە ڕەنگە حکومەت لە ئێستایان نەتوانێ ئەگەر ئەگەر نەتوانێ ئەتوانێ هاوکاری ئێمە بکا ڕاستێکی هەر نەبێ کارەبایەکمان نەبێ یانی ئێمە تا ئێستا یانی ئەوەی کە هەیە ئەوەی کە ویستومانە بیکەین بڵێن بە ماندووبوونێکی زۆر هاوڕێ باشەکانمان لە ئەوروپا سوپاسیان ئەکەم کە ئەوەنەی پشتیوانیان کردوین هاوکاریان کردوین. ئێمە بەم ڕێگەیە توانیومانە جوڵەیە بکەین و ڕاستڵەچینێکمان کردووە بڵێن ئەوە نییە کە بڕیار بوو بڵێن ئەگەر حکومەت پشتی ئەگەر نەیتوانی پەناگەیە بکە توانێ پشتیوانی ئێمە بکە ئەگەر بچووکیش بێ گرنگەوەیە شتێک هەبێ ڕاستەکەی. ئێستە ماوەتەوە ئەگەر ئەمە ئەگەر گریمان نەمانتوانی پەناگەیەکی باش دروست کەین ئەکرێ یانی ئێمە یاسایەک دەرکەین لە ئین و ئەم یاسایە بڵێن سزای تیابێ یانی تۆ نمونە ئاژەڵێک ئەکوژی تاپڕێگە نەی بە ئاژەڵێکەوە پێویستە یاسای چۆن ئەڵێی. پارە وەرگرتن هەبێ لە بەرامبەر لە بەرامبەر کوشتنی ئاژەڵێکا کە تۆی کوژی پێویستە یەک ملیۆن دینار بەی. بەس ڕەنگە کاک سیران ئەو کاتە پێی نەزانن ئەشی کوژێت و پێشی نازانێ حکومەت ئەو کاتە چی؟ بڕوا بکە مادام بڕیار ئەوەیە کە پارەی لێ وەربگیرێ و حکومەت موستەفید دەبێ لەمە من پێم وایە خەڵک سڵ ئەکاتەوە لەمە و نموونەمان هەیە کاکە ئێستا جاران خەڵک سەیارەی زۆر بە خێرایی لێ ئەخوڕی لەبەرئەوەی کامێرە نەبوو بەڵام ئێستا کامێرا هەیە کە ئەزانێ ملیۆنێکی بۆیەتەوە بڵێن مانگێ دوو مانگ جارێ سەیرەکا ئەوەنەی لە کامێرەی یاوە بە بڕوای من ئەمە لە ئەوروپا بەم ڕەنگە چارەسەر کراوە و ئەکرێ لێرەش بکرێ. جگە لە پەناگە و جگە لە یاساکەی کە بەڕێزت باسی کرد، دەڵێن ڕێگەیەکی تر هەیە بۆ چارەسەر، یەکێک لەو ڕێگانەی تر ئەوەیە کە ئەڵێن نەشتەرگەرییەک هەیە کە ئەکرێت بۆ بۆ نموونە بۆ سەگە مێینەکان کە ئەویش سنووردارکردنی زاوزێیانە. تا چەند ئەمە دروستە یا تا چەند زانیاریت هەیە لەسەرەوە؟ ئایا لە کوردستان ئاکرێت؟ بەڵێ ئێمە بۆ خۆمان دوێنێ دوێنێ نا پێرێ دوو ئاژەڵمان کردووە. باشە. تۆ ناکرێ ئەم ئاژەڵە کۆتایی پێ بێنی ئەبێ ئەم ئاژەڵە هەبێ. ئێستا لە. بەس ڕێگە لە زاوزێ گرتنەکەی بگرێ. بەڵێ ئێمە یەک شتەکەین ڕێگە چۆن؟ تۆ بۆی زیادبوونێکی بەو ڕەنگە بەو شێوەیە کە ئەوە نییە یانی بە دەرەجەیەک کە ئیتر ئەوە نییە ڕێژەکەی ئەوەنە بەرز بێتەوە کۆنتڕۆڵ نەکرێ ئێمە هاوڕاین و کردوومانە ئەوەی لە توانامانا بووە ڕاستەکی کردوومانە ڕەنگە تا ئێستا نزیکەی 150 ئاژەڵێکمان کردبێ بەس بە. مەبلەغێکی زۆر زۆریش نییە وابزانم 60 هەزار بۆ 70 هەزارێکە نەشتەرگەرییەکە ئەکرێ. ڕاستەکەی کەوتۆتەوە سەر دکتۆرە بەڕێزەکان ئێمە بڵێن پزیشکی. مەبەستم ئەوەیە نرخەکەی ئەوەنە زۆر نییە بۆ حکومەت کە نەتوانێ ئەوە بکات. ئەمە زۆر ڕاستە بەڵام ئایا خۆی من باسی ئەوەم کرد ئێمە کە دوو ساڵە لەو جێگایە کارەبامان نییە باشە کە ڕەنگە دابینکردنی کارەبایەک بۆ ماڵی ئێمە پارەی چەند عەمەلیاتێک بێ کە ئەمە نەکرێ هاتنە پێشەوە بۆ بابەتێکی ئاوا من بە ڕاستی پێ دەڵێم و هیوادارم ئەم قسەی من بگاتە لای کاک بافڵ من داوا لە کاک بافڵ ئەکەم چونکە بۆ خۆی مرۆڤێکی ئاژەڵ دۆستە بە ڕاستی داوای لێ ئەکەم کە ئەوە نیە هاوکارمان بێ بۆ ئەوەی بتوانین یارمەتی حکومەت بین و یاسایەک دەرکا و ڕێگەیەک ئەوە نیە لەو تاوانکاریە گەورەی کە بەرامبەر ئاژەڵەک بگیرێ یانی بۆ مەسەلەی نەشتەرگەریەکان ئەکرێ یانی قۆناغ بە قۆناغ بەڕاستی ئەمە زۆر قورس نیە یانی ئەکرێ من لێرەوە بڵێن ئەگەر بڵێن دەزگا پەیوەندیدارەکان کێ ئامادەیە ئەمە بکا، ئێمە ئەرکی چاودێریەکەی ئەگرینە ئەستۆ، بەڵام گرنگ ئەوەیە ئەمە بکرێ. بکرێ. دەستەکانت خۆش بێ کاک سیروان. دوا وتەی بەڕێزت ئەگەر شتێ پێت خۆش بێ باسی کەی ئێمە باسمان نەکردبێ. من ڕاستەکەی سوپاسی گەلی کوردستان ئەکەم. ئەو ئەخلاقە بەرزەی کە باسی ئەکەین من پێم وایە ئاژەڵدۆستی یەکێکە لە بەرزترین ئەخلاقە ئەوەنێ ڕەوشتە ئینسانیەکان و من ئەمەم لە کارمەندەکانی ئێرە بینیوە مادام ئەوە نییە ئەوە چەند جارێک ئێمە بانگ کەن و ئەوانە ئەمە گرنگە بەڕاستی زۆر گرنگە و دەستخۆشیان لێ ئەکەم و من سوپاسی سوپاسێکی بێ پایەنم بۆ ئاسایشی سلێمانی ڕاستەکەی لە کاک خالید ماوەتیەوە و ئەو برادەرانەی ڕاپەڕین و تاسڵوجە بەڕاستی سوپاسیان کە بەڕاستی پشتیوانیان کردوین و هاوکاریان کردوین هیوادارم بتوانین ئیشێکی باش بکەین. ان شاء اللە و دەستەکانت خۆش بێت زۆر سوپاس ماندوومان کردی زۆر سوپاس بۆ سیروان عەبدوڵا ئاژەڵ دۆست زۆر سوپاس ماندوومان کردی بەڵێ ئەزیزان ئێستاش ئەچینە لای پەیامنێرمان هونەر ڕەسوڵ لە ڕانیەوە لەگەڵمانە بە شێوەیەکی ڕاستەوخۆ هونەر سڵاو لێ بێ و بەیانیت باش زانیاریەکانی ڕۆژ لای تۆ چیە؟ سڵاوتان لێ بێ سڵاو لە بینەرانی گەلی کوردستان لە دەستپێکدا دەمەوێ باسی کەشوهەوا بکەم ئەمڕۆ لە دەڤەری ڕاپەڕین کەشوهەوا بە شێوەیەکی گشتی جێگیرە ئەگەرچی ساڵی ڕابردوو لەم کاتەدا چەند بەرامبەر بۆ بەم ڕێژەی ئەمساڵ بارانباری بوو لە سنووری ئیدارەی ڕاپەڕین، بەڵام ئێستاش ئەم ڕێژە بارانبارینەی کە لە سنووری ئیدارەی ڕاپەڕین هەیە ینی گونجاوە بۆ کەرتی کشتوکاڵ، واتە ئەو زەویە زۆرەی کە لە. دەشتی بیتوێن بە گشتی لە دەڤەری ڕاپەڕین بە دانەوێڵە دادەسەندرێت. ڕێژەی بارانبارین لە ئاستێکدایە کە هاوکاری جوتیارانە و بۆ ئەوە گونجاوە کە دانەوێڵە بە شێوەیەکی گشتی ئەمساڵیش لە دەڤەری ڕاپەڕین و بەتایبەتر لە دەشتی بیتوێن لە ئاستێکی باشدا بێت، چونکە دەشتی بیتوێن یەکێک لە بەناوبانگترین دەشتەکانە لە هەرێمی کوردستان و بە گشتی لە دەڤەری ڕاپەڕینیش ساڵانە چەندین تۆن گەنم دانەوێڵە بە گشتی بەرهەم دەهێندرێ، ئەگەرچی هەمیشە وەرگرتنەوەی گەنم یان ئەو ڕێژەی کە حکومەتی فیدراڵی بۆ هەرێمی کوردستان و لە هەرێمی کوردستانیش بۆ ئیدارەی ڕاپەڕین داندراوە ڕێژەیەکی زۆر کەمە بە بەراورد بە ڕێژەی زۆری بەرهەمهێنانی دانەوێڵە، بەڵام هاوڵاتیان بۆ ئەمساڵیش کە بەڕاستی ئەوەی کە ئێمە بیستوومانە و ئەندازیاران و شارەزایانی کشتوکاڵ باسیان دەکرد کە ئەم کەمتەرخەمیە لەلایەن حکومەتی فیدراڵەوە هەیە بۆ وەرگرتنی گەنم، چاوەڕێدەکرا ئەمساڵ بە ڕێژەیەکی کەمتر لە سنووری ئیدارەی ڕاپەڕین گەنم دابچێندرێ، بەڵام بە ڕێژەیەکی زۆرە، ئەمە جێگای خۆشحاڵیە بێگومان، ڕێژەیەکی زۆری هاوڵاتیان زەویەکانیان بە گەنم داچاندوو، ئەمەش ئەمساڵیش چاوەڕێی ئەوە دەکرێت کە ڕێژەیەکی زۆری بەرهەم لە سنووری ئیدارەی ڕاپەڕیندا هەبێت. یەکێک لەو بابەتە زۆر گرنگانەی ئەمڕۆ لە سنووری ئیدارەی ڕاپەڕین بوونی هەیە و ئەمڕۆ ینی سەرەتا و دەستپێکی ئەم هەنگاوە گرنگەیە نوێکردنەوەی ساڵانە و گواستنەوەی خاوەندارێتییە لە بەڕێوەبەرایەتی هاتوچۆی ڕاپەڕین لە ساڵانی ڕابردوو، بێگومان لە ئیدارەی ڕاپەڕین لە ساڵی 2010 وە ئیدارەی ڕاپەڕین لە چوارچێوەی ئیدارەیەکی سەربەخۆ لە حکومەتی هەرێمی کوردستان مامەڵەی لەگەڵدا دەکرێ و بەڕێوەبەرایەتی هاتوچۆی ڕاپەڕینی هەبووە، بەڵام هەتا ئەم ساتە نوێکردنەوەی ساڵانە و گواستنەوەی خاوەندارێتی لە شاری سلێمانی ئەنجامدرا، یەعنی هاوڵاتییەک لە شاری ڕانیە یان قەڵادزێ بە گشتی لە دەڤەری ڕاپەڕین کاتێک مەبەستی بایە ساڵانەکەی نوێ بکاتەوە یان ئۆتۆمبێلەکەی بفرۆشێت و خاوەندارێتیەکەی بگوازێتەوە بۆ کەسێکی تر بە ناچاری دەبوو لێرەوە بچێ بۆ سلێمانی و لە سلێمانی کارەکانی ئەنجام بدا. ئەمڕۆ وا بڕیارە ئەم بەشە لە بەڕێوەبەرایەتی هاتوچۆی ڕاپەڕین بکرێتەوە کە بێگومان ئەمە هەنگاوێکی زۆر گرنگە لە دەڤەری ڕاپەڕین و لە چوارچێوەی ئیدارەی سەربەخۆی ڕاپەڕین بۆ هاوڵاتیان و خۆشحاڵێکی زۆری هاوڵاتیانی دروست کردووە. ئەوەی تاکە ڕێنماییە بۆ هاوڵاتیان بە تەنها ئەو ئۆتۆمبێلانەی کە تابلۆکانیان سلێمانییە دەتواندرێ ئەم مامەڵەیە لە سنووری ئیدارەی ڕاپەڕین ئەنجام بدار، واتە هەم گواستنەوەی خاوەندارێتی و هەم نوێکردنەوەی ساڵانە لە سنووری ئیدارەی ڕاپەڕین ئەنجام بدرێ. چەند ڕۆژێکە ئامادەکارییەکان تەواو کراون لە بەڕێوەبەرایەتی هاتوچۆی ڕاپەڕین تاوەکو ئەم بەشە بکرێتەوە بە ڕەسمی ئامادەکارییەکان کراون، بێگومان ئەمەش بە شەونخونی و کار و کاری پێکەوەی زۆری بەڕێوەبەرایەتی هاتوچۆی ڕاپەڕین، بەڵام بەهۆی چاوەڕێی وەزیری ناوخۆی حکومەتی هەرێمی کوردستان دەکرا کە سەردانی ئیدارەی ڕاپەڕین بکا، بەڵام بەهۆی سەرقاڵی ئەو نەگونجا ئەم سەردانە بکا. ئەمڕۆش جارێکی تر بڕیار بوو وەزیری ناوخۆ سەردانی دەڤەری ڕاپەڕین بکا و بەشدار بێت لە کردنەوەی ئەم بەشە لە بەڕێوەبەرایەتی هاتوچۆی ڕاپەڕین، بەڵام دیسان جارێکی تریش بە هۆکاری سەرقاڵی ئەم سەردانی نەکردەوە، بەڵام لە بەڕێوەبەرایەتی هاتوچۆی ڕاپەڕین و لە سنووری ئیدارەی ڕاپەڕین ئەمڕۆ یانی چاوەڕوانی خەڵک لەو ئاستەدایە کە ئەم بەشە دەکرێتەوە یانی لەمڕۆوە واتە لە بەیانیەوە ئەو هاوڵاتیانەی کە مەبەستیانە مامەڵەی گواستنەوەی ساڵانە و نوێکردنەوەی ساڵانە یان گواستنەوەی خاوەندارێتی بۆ ئۆتۆمبێلەکانیان ئەنجام بدەن کە تابلۆکانیان سلێمانییە دەتوان لە بەڕێوەبەرایەتی هاتوچۆی ڕاپەڕین کارەکانیان ئەنجام بدەن. ئەمە یەکێک لەو هەنگاوە زۆر گرنگانەیە وەک ئاماژەم پێدا بەتایبەتتر دوای ئەوەی کە لە ساڵی ڕابردووش نووسینگەی پاسپۆرت بە هەوڵی تایبەتی قوباد تاڵەبانی جێگری سەرۆکی حکومەتی هەرێمی کوردستان لە شاری ڕانیە کرایەوە لە دوای ئەمە ئەوە کردنەوەی گواستنەوەی ساڵانە و خاوەندارێتی ئۆتۆمبێل یەکێکی تر بوو لەو داواکاری و خواستە زۆر سەرەکیانەی هاوڵاتیانی سنووری ئیدارەی ڕاپەڕین کە ئەمڕۆ بە خۆشحاڵیەوە ئەم بەشە لە بەڕێوەبەرایەتی هاتوچۆی ڕاپەڕین دەکرێتەوە. دوایین شت کە دەمەوێت ئاماژەی پێ بدەم یانی لە کۆتایەکانی وەرزی پاییز و لە سەرەتای دەستپێکی وەرزی زستانداین بەڵام هێشتا بەشێکی زۆری هاوڵاتیانی دەڤەری ڕاپەڕین سووتەمەنی ساڵی ڕابردوویان وەرنەگرتووە واتە نەوتی سپیان وەرنەگرتووە، بەشێکی زۆری هاوڵاتیان بێبەش بوونە. دەڤەری ڕاپەڕین ناوچەیەکی شاخاوییە، بەشێکی زۆری گوند و دێهاتەکانی لەسەر سنوورە و لە ناوچە شاخاوییەکاندایە کە یانی ئەگەر کەشوهەوا لە ناو شاردا بە جۆرێک بێ بێگومان لە لە گوند و دێهاتەکانی ناوچە سەرسنوورییەکان لە ئاستێکی زۆر بەرزدایە، هێشتا سووتەمەنییان پێ نەگەیشتووە. ئەمە مەترسییەکی زۆر دروست دەکات بۆ سەر ژینگە، چونکە ئەو هاوڵاتیانەی کە بە تایبەت دوورەدەستن و لە گوند و دێهاتەکاندان ئەگەر حکومەتی هەرێمی کوردستان نەوتی نەوتی سپیان بۆ دابین نەکا و سوتەمەنیان پێ نەدا بە ناچاری ڕەنگە وەکو ساڵانی ڕابردوو. پەنا بۆ داربڕین بەرن کە ئەمە ژینگەی سنووری ئیدارەی ڕاپەڕین بە تەواوەتی تێک دەدا. لە چەند ساڵی ڕابردوودا بە بەراورد بە زۆر ساڵانی سوپاس بۆ پێشتر بێگومان ئەم پەیامنێرمان ڕێژەیە هونەر زۆر کەمی ڕەسوڵ کردبوو بە کە تایبەتتر بە کە لە شێوەیەکی بەڕێوەبەرایەتی ڕاستەوخۆ لە هاتوچۆی ڕانیەوە لەگەڵمان بووی سوپاس بۆ تۆ سوپاس بۆ زانیاریەکانت. بەڵێ ئازیزان لە ڕانیەوە دەچینە شاری کفری و پەیامنێرمان حەیدەر ئەحمەدمان لەگەڵە. حەیدەر سڵاو لێبێ و بەیانیت باش زانیاریەکانی ڕۆژی کفریمان بۆ بگەیەنیت. بەڵێ هەموو کاتێکت باش سنوور دەمەوێت من لە کفریەوە لەسەر بەنداوی باوەشاسوار لێرە قسە لەسەر بوارێکی گرنگ بکەم لە بواری گەشتیاریە دیارە حکوومەتی هەرێمی کوردستان بە ئاراسی خزمەتکردنی دەتوانم بڵێم کفری بگرە گەرمیانیش بەنداوێکی دروست کردووە کە پرۆژەیەکی چاکە بەڵام لە ئێستادا ئەم پرۆژەیە لە ڕووی وەبەرهێنان وەکو پێویست کاری تێدا نەکراوە بەڵام پرۆژەیەکی جوانکاری کراوە کە لەلایەن کۆمپانیای گازپرۆمەوە کە هەنگاوێکی باشە بە ئاراستەی ئەتوان بڵێم پێت جوانکاری لەم بەنداوە بۆ زیاتر قسەکردن لەسەر پرۆژەی گەشتیاری یاخود ئەم پرۆژەیە من ئێستا دەمەوێت باس لە هەمان کاتە لە بواری گەشتیاریدا بوار باس لە بواری چالاکوانی مەدەنی و هەروەها ئەو کەسانی کە لە دڵسۆزیان بۆ حکوومەت و شار ڕۆڵیان هەیە من خاتو تەنیام لەگەڵای خاو تەنا جەناب بیترێت سپاس بۆ جەنابت وەکو چالاکوانێکی مەدەنی دەمەوێت باس لەم پرۆژەیەتان بکەن کە لە ئێستادا بە سپاسەوە لەگەڵ ئیدارەی سنوورەکە هەروەها ئەو کۆمپانیا لە ئێستادا و پرۆژەی جێبەجێکردووە بێتێرە سپاسەکەم بکرێ باس ئەم پرۆژە بکەیت چۆن جێبەجێتان کرد؟ زۆر سپاس سەرەتا ئێمە داواکاریەک و پێشنیارێکمان دا بە کۆمپانیای گازپرۆم بە سوپاسەوە کە لە ماوەیەکی زۆر کورتە ئەوانیش داواکەیان قبوڵ کردین لە ڕێگای قایمقام و مدیر ناحیەی سەرقەڵاوە ماوەیەکی زۆر کەمی پێچوو ئیتر ئەو پێشنیارێکە دەم بە کۆمپانیای گازپرۆم بە خۆشحاڵیەوە جێبەجێ کرا و ئێستاکەش ئەبینین سیاج و بەنداوەکەیە کە لە کاردایە و لە هەم لە ڕووی سیماوە سیمایەکی جوان بە بەنداوەکە ئەبەخشێ هەم لە ڕووی سەلامەتیشەوە کاتێ خەڵکێک ڕوو لەم شارە ئەکا لە ڕووی سەلامەتیەوە سەلامەتە بۆ خەڵکی ئەم شارە و گەشتیاران، بەڵام ئێمە داواکارین حکومەتی هەرێم زیاتر ئاوڕ لەم بەنداوە بداتەوە بۆ ڕووی لە ڕووی گەشتیاریەوە پێویستی بە خزمەتی زیاترە، ئێمە هەموومان ئەوێ پێویستمان بەوەیە ئەم شارە ببوژێنینەوە لە ڕووی خزمەتگوزاری لە ڕووی گەشتوگوزارەوە. جەنابت وەکو چالاکوانی مەدەنی پێت وا نییە حکومەت تا ڕادەیەک بەشێک لە کارەکانی کردووە ئێستا کاتی وا هاتووە کار ئاسانی بۆ وەبەرهێنان بکرێت لێرە پرۆژەی گەشتیاری ئەنجام بدەن نەک داوای شەریکی لێ بکەن هەندێ جار بەداخەوە؟ ڕاستە مامۆستا گیان ئێمەش لەگەڵ ئەوەیان کارئاسانی بۆ وەبەرهێنان بکرێت لەم شارەیە بۆ ئەوەی کۆمپانیاکان یا وەبەرهێنان بێتە ئەم شارە بۆ ئەوەی لە ڕووی خزمەتەوە تەنها ئێمە ناڵێین کاتێک داوا لە حکومەتەکەین بۆی کارئاسانی بۆ وەبەرهێنان بکات لەم شارەیە ئێمە ناڵێن حکومەت. بەڵێ جەنابت تۆ من ئاماژەم بۆ بکرد خەڵک لە گەرمیان و دێوێرە بۆ گەشتیاری خوێندکاران دێن بۆ گەشتیاری پێتوانی ئێستا یعنی کار ئاسانی بکرێت حکومەت ئەمە دەبێتە تەواوکەری کارە باشەکانی حکومەت کە لە ئێستادا شوێنێکی گەشتیاری باشە. بە تەئکید ئەمە ئەبێتە شوێن ئەوەی کە لە ڕووی گەشتیارەوە بۆ حکومەتیش کارێکی باشە بۆیە ئێمە ئێستاکە بینین ڕۆژانە لە نەک هەر لە کفریەوە لە دەرەوەی کفریشە خەڵک خوێندکاران دێن بۆ سەردانی بەنداوەکە بۆ شوێنەکان با ئێمە زیاتر خزمەت کەن و ڕێگا خۆشکەین بۆ ئەوەی خەڵکی زیاتر بێتە ئەم جێگایە. کفری وەک ناوچەیەکی سنووری لە سایەی دەزگا ئەمنییەکان و هاوکاری هاوڵاتیان لە ڕووی ئەمنیەتەوە دەتوانم بڵێم پێت پۆلیسە ئاسایشە پۆلیسی هاتوو ئەمانە ڕووی باشیان هەبووە ئێستا کاتی ئەوە نییە ئەم شوێنانە هاوشانی شوێنەوارەکان گرنگی زیاتری پێ بدرێت و ئاوڕی لێ بدرێتەوە. بە تەئکید مامۆستا گیان کفری شارێکی مێژوویە پێویستی بەوەیە گرنگی زیاتری پێ بدرێت پێویستی بەوەیە خزمەتی زیاتر بکرێت لە ڕووی ئەمنیەوە ئەم شارە هیچ کێشەیەکی نییە بۆ ئەوەی زیاتر گەشتیاران ڕوو لەم شارەش بکەن و هیچ شوێنێکی نییە. سپاس بۆ خاتوو تانیا دەستت خۆش بێ بەڵام من بۆ تەواوکردنی پرۆژەکانم کۆمپانیای گازپرۆم چەند مانگێک لەمەوەبەر ژمارەیەک پەنجە ماسی خستە ناوم بەنداوە ئێستا بەشێک لەو ماسیانە گەورە بوونە تامیشان خۆش بووە چالاکیەکانی وەرزشیش بەردەوامە ناوەندی وەرزش و لاوانی کفری کۆتایی هێنا بە دوو خولی یاری تۆپی سەر مێز و هەروەها لە هەردوو خولەکەشدا کە لە کوڕاندا ئامادەی کفری پلەی یەکەم و لە کچانیشدا ئامادەی سۆلاف پلەی یەکەمی بەدەستهێنا و هەر ئەمڕۆژ خەڵاتی لژنەی تیپە ملەکان بەسەر وەرزشکارانی سنوورەکە دابەش دەکرێت کە تیپی ڕزگاری توانی پلەی یەکەم و تیپی گەرمیانش توانی لە خولی پلەیەکانی کفری پلەی دووەم بەدەست بێنێ و ئەمڕۆ بڕیارە لە کاتژمێر 10 ئەو مەراسیمە لە ناوەندی وەرزش و لاوانی کفری بەڕێوە دەچێت. ئەمە کۆی زانیارەکانی کفری بوو من دەگەڕێمە لایەوە. زۆر سوپاس بۆ پەیامنێرمان حەیدەر ئەحمەد کە بە شێوەیەکی ڕاستەوخۆ لە شاری کفریەوە لەگەڵمان بووی، سوپاس بۆ تۆ، سوپاس بۆ زانیاریەکانت. بەڵێ ئازیزان ئێستاش کاتی گفتوگۆکردنی تەوەری سێیەممانە، هەروەک لە سەرەتادا گفتوگۆمان کرد و باسی ئەومان کرد کە تەوەری سێیەممان باسکردن دەبێت لەسەر منداڵی لاسار، بزانین لاساری بۆ خۆی چییە و لە چ کاتێکدا بە منداڵێک دەوترێت لاسارە و نیشانەکانی دەرکەوتنی لاساری لە منداڵێکدا چییە و و چۆنە و هۆکارەکانی لاساربوونی منداڵ چییە و بۆچی دەگەڕێتەوانێ، لە هەمان کاتا گفتوگۆ دەکەین لەسەر مامەڵەکردن یان ڕەفتارکردن لەگەڵ منداڵی لاسارە و چۆن وا بکەین لە ڕێگری بکەین لە منداڵێک کە لاسار نەبێ. بۆ مەبەستەش میوانداری بەڕێز ڕەحمان عەلیمان کردووە ماستەر لە کۆمەڵناسی پەروەردەیی. کاک ڕەحمان سڵاو لێبێ و بەیانیت سڵاو لە باش. بەڕێزتان بەیانی بەڕێزتان باش زۆر سوپاس. زۆر سوپاست دەکەم. هەر وەک لە سەرەتاشا ئاماژەم پێ کرد و ڕۆژانە خۆشمان ئەیبیستین کە زۆر جار دایکان و باوکان بە دەست سیفاتی لاساری مناڵەکەیانەوە ئەناڵێنن هەمیشە ئەڵێن وەڵا منداڵەکەمان بێ گوێیە، لاسارە، عینادە، توڕەیە. با سەرەتا پێناسەیەک یان ناساندنێک بۆ لاساری بکەین دواتر بزانین بە چ مناڵێک ئەوترێت لاسار. زۆر سوپاس بۆ بەڕێزتان دەستتان خۆش بێت تەوەرێکی گرنگە کە بێگومان ئێستا ڕەنگە زۆر مناڵ هەیە بەدەست ئەو حاڵەتەوە یاخود ئەو جۆرە ڕەفتارانە هەبێت کە قبوڵ نییە. لاساری بریتیە لە هەڵسوکەوتێک لە جۆرە هەڵسوکەوتێک لە ناو مناڵە کە ئەم جۆرە هەڵسوکەوتە لە ژینگە ئاسایەکەی خۆی قبوڵکراو نییە یاخود هەڵسوکەوتێکی نادروستە. کە خێزان پێیان وایە ئەم هەڵسوکەوتە کاریگەری خراپی ئەبێت لەسەر مناڵەکە، ڕەنگە ببێتە هۆی ئەوەی کە لە دەوروبەرا مناڵەکە جێی نەبێتەوە لەناو لەناو ژینگەیەکی ئاسایە دواتر لە قوتابخانە ڕەنگە جێی نەبێتەوە، بۆیە ئەو هەڵسوکەوتانە کاریگەریان لەسەر خودی مناڵەکە خۆی هەیە، کاریگەری لەسەر ئایندەی مناڵەکەش هەیە. جۆری زۆرە، بێگومان جۆری زۆرە، بەڵام ئەوەی کە گرنگە خێزان ئەبێ بزانێت چی کات ئەم ڕەفتارانە نادروستن، چی کات ئەم ڕەفتارانە ڕەنگە زیانی هەبێت، چی کات ئەم ڕەفتارانە ڕەنگە هەندێک جار هەیە کێشە لەوایە کە ڕەم ڕەنگە ڕەفتارەکە ئاسایی بن بەڵام بەلای دایک و باوکەوە ئاسایی نین، واتە خۆی لە خۆیا بریتیە لە کۆمەڵێ ڕەفتاری نادروست کە کێشە بۆ مناڵەکە دروست دەکات لەو ژینگەی کە تێیدایەتی چی ئەگەر خێزان بێت یاخود قوتابخانە یاخود باخچەی ساوایان. بەڵێ کاک ڕەحمان وتت لاساری جۆری زۆرە ئەکرێت جۆرەکانی بزانین بزانین چەند جۆری هەیە؟ خۆی تەمەنی گەشەکردنی مناڵ تەمەنێکی دیاریکراو هەیە لە لە قۆناغێکی مناڵیە لە سێ ساڵی یەکەمی مناڵیەوە دواتریش تا پێنج ساڵی و حەوت ساڵیش هەندێک دراسات پێیان وایە کە مناڵ لە گەشەکردنایە بە تایبەت لە دوای سێ ساڵیەوە جۆرێک حەز لە مناڵا دروست ئەبێت ئەم جۆرە حەزە وای لێکات هەوڵ بات بۆ گەڕان بە دوای شتەکانە هەوڵ بات سەرچاوەی شتەکان بدۆزێتەوە دەستکاری شتەکان بکات بەڵام ئەمە دروستە لە مناڵێکا کە کاتێک مناڵێکی خۆی زیرەکە. هەندێک جار هەیە لە مناڵا گرفت لەوەیە مناڵەکە جوڵەیەکی زۆری هەیە، ئەمە ئەمە بابەتێکمان هەیە کە پێوترێ مناڵی فرە جوڵە و کەمی هۆشداری کە جۆرێکن ئەمانە کێشەن، ئەمانە هەندێک جار هەیە پێویستەکە بە دەستنیشانکردنێکی ورد کە دەستنیشان کرێ ئایا لە ڕاستییا ئەم مناڵە مناڵێکی فرە جوڵەیە؟ چونکە ئێستا بە گشتی مناڵ جوڵەی هەیە. مناڵمان هەیە تێکدەرە. مناڵمان هەیە کە هەموو شتەکانی کەرەستەکانی ماڵەوە تێک ئەیا بەسەر یەکا ئەڕۆیتە ئەڕواتە ئەڕواتە مەتبەخەوە هەموو شتەکان تێک ئەیا ڕواتە ژوور نووستنەکە تێک ئەیا یاریەکی بۆ هێنن یاریەکە سەعاتێک بەدەستیەوە نابێ ئەیشکێنێ مناڵێکە ئەزیەتی مناڵەکانی کە ئەیا نازانێت پەیوەندی دروست کا لەگەڵ مناڵەکانەوە یاریان لەگەڵا بکا بە شێوەیەکی دروست بەڵکو لە مناڵەکان ئەیا جۆرێکمان هەیە کە وشەی نەشیاو بەکارئەهێنێت، وشەی نەشیاو بەکارئەهێنێت بەرامبەر بە دایک و باوک، بەرامبەر بە مناڵەکانی کە لەناو قوتابخانە، تەنانەت بەرامبەر بە مامۆستاش هەندێک جار بەکارئەهێنێ. ڕەنگە جۆرمان هەبێت لەوەی کە لە ناو خێزانی خۆیانە لەگەڵ کەسەکانە ناگونجێت، بە بەردەوام شەڕەکات لە شەڕایە بەردەوام یاریەکانی ئەواندا ڕەنگە جۆرێ جۆرێکمان هەبێت دزی پێی خۆشە مەسەلەن شتەکانی مناڵەکانی کە بدزێت یاخود شتێکی زۆر بێ نرخ بشارێتەوە، درۆکردن، کۆمەڵێک ڕەفتار هەن ئەمانە هەمووی ڕەفتارن بەڵام وەکو ڕەفتاری تێکدەر یاخود وەکو ڕەفتارێکی کە گرفت بێت لەناویانا ئەم جۆرانەی هەیە و ڕەنگە جۆری زۆر زیاتریش هەبێت کە خێزان جاری وایە لە چا لە لە تێبینی کردنیانە بۆ مناڵەکانیان هەندێک ڕەفتار و هەڵسوکەوت ببینن کە ئەم ڕەفتار و هەڵسوکەوتە جیاوازە لەگەڵ مناڵێکی کە کە ڕەنگە مناڵێکیان هەبووبێت ئەوە ڕەفتارانەی نەبووبێت، بەڵام لە هەمان کاتدا هەندێک ڕەفتار هەن لە لای مناڵ ڕەفتارەکان دروستن بەس لەبەر ئێمە وەکو دایک و باوک ماندووین ئەرکێکی زۆرمان لەسەرە ژیان ئاڵۆز بووە ماندووین لەبەرئەوەی کە. دێینەوە لە ئیش و کارەکانی خۆمانا تاقەتی ئەوەمان نییە مناڵەکە تۆزێک ئەجوڵێ پێمان وایە ئەمە مناڵە کێشەی هەیە مناڵەکە پرسیار ئەکات پێمان وایە ئەم مناڵە زۆر زۆر بڵێیە باشە ڕەنگە هەمان بێت مناڵی تیا ڕەنگە لە جۆرێکی تیا بێت زۆر بڵێ بێت حەز بە بەردەوامی قسە بکات بەڵام تەمەنێکی دیاری کراوە هەیە مناڵ گەشە ئەکات ئەپرسێت حەزەکا وڵامی هەموو پرسیارەکانی دەستکەوێت هەندێک پرسیاریان هەیە پرسیاری ڕەنگە شەرمێکی تیا بێت لە وڵامدانەوە کە دایک و باوک نازانن چۆن مامەڵە بکەن لەگەڵ ئەو جۆرە. بۆیە ئەو ڕەفتارانە خراپ نین بەڵام ئێمە بە خراپی ئەزانین. دواتر گرنگ ئەوەیە ئێمە ئەم ڕەفتارانەی کە هەیە لە مناڵە ئەم جۆرە هەڵسوکەوتانە ئەبێ ئێمە بزانین کامینی دروستە کامینی دروست نییە. ئێمە ئەبێ بەردەوام دایک و باوک لیستێکی هەبێت کە ئەم ڕەفتارانە دروست نییە. ئەم خوێندنەوەی هەبێت لەسەر ئەو حاڵەتانە کام ڕەفتار لە لای مناڵ دروستە کامە دروست نییە بۆیە باشە کاک ڕەحمان چۆن جیاکردنەوە بکەین لە نێوان ئەو ڕەفتارە دروستانە و ڕەفتارە نادروستانە یان بڵێین نیشانەکانی دەرکەوتنی مناڵێکی لاسار چییە؟ بەڵێ وەک وتم مناڵ کە گەشە ئەکات قۆناغێک دێت ئەم مناڵە حەزی لێ هەموو شتێک تاقی کاتەوە حەزی لێیە بزانێ سەرچاوەی ئەم شتانە لە کوێوە هاتووە شتێکی تازە دێتە ماڵەوە پێی خۆشە پێش هەموو کەسێک ئەم تاقی کاتەوە ئەمە جۆرە مناڵێکمان هەیە خۆیان زیرەکن یانی ڕەنگە ئەگەر بێت و ئێمە کاری لەسەر بکەین ڕەنگە مناڵێکی بلیمەت بێت مناڵێک بێت کە توانایەکی باشی هەبێت بتوانین لە لە بوارێکا کاری لەسەر بکرێت مناڵمان هەیە بۆ نمونە کە کاتێک یاریەکی بۆ هێنین ئەوێ بزانێ ئەم یاریە چۆن دروست کراوە هەڵێوەشێنێتەوە دووبارە دروستی کاتەوە بەڵام مناڵەکەی کە کە ڕەفتارەکەی نادروستە ئەیشکێنێ. زوو یاری پێ سەیرەکەی دوای سێ ڕۆژ سەیارەیەکت بۆ کڕیوە کۆنتڕۆڵەکەی شکاوە پیلەکانی دیار نییە دەرگاکەی لێ کردوێتەوە تایەکی فڕیاوە مناڵێکە بوکەڵێکیان بۆ کڕیوە سەیرەکەی هەڵی وەشان و هەمووی فڕیاوە هەر پارچەی لە شوێنێکە لە قوتابخانە دێتەوە جانتا و کتێبەکانی پەرش و بڵاوە لەو ناوە. گرنگی نادا بە کات، کاتی بەلاوە گرنگ نییە، وشەی نەشیاو بەکارئەهێنێت، بەڵام جۆرە مناڵێکمان هەیە خۆیان حەزیان لە گاڵتە کردنە، جۆرە مناڵێک هەیە تەبعەن جاری وایە بۆماوە دەورە بینێ، جاری وایە ژینگە و پەروەردەکردنەکە، جۆرە مناڵێکمان هەیە قسەی خۆشە، لەناو پۆلا بەردەوام قسەی خۆشەکە ئەبێتە جێی سەرنجڕاکێشانی دەوروبەرەکان، بۆیە ئەمانە ئەبێ خێزان بزانێت چی کاتێک ئەم ڕەفتارە ئەگەر بووە هۆی زیان. بۆ کەرەستەکان یاخود زیان بۆ خودی مناڵەکە خۆی، جاری وایە مناڵمان هەیە کە ئەگاتە حاڵەتێک هەندێ ڕەفتار ئەکات کە لە خۆی ئەیات ئەگاتە توڕەبوونەوە، چونکە ئێمە لەو ڕەفتارانە ئێمە کاردانەوەمان ئەبێت، دایک و باوک کاردانەوەی ئەبێت، کە کاردانەوەی هەبوو جاری وایە ئەو کاردانەوە کاردانەوەیەکی خراپتری ئەبێت لەسەر مناڵەکە. کە ڕەنگە بگاتە ئازاردانی خۆی، مناڵ هەبووە کە ڕێگری لێگراوە لێکراوە لە هەندێ هەڵسوکەوتە ئازاری مناڵێکی بچووکەی کەی داوە بۆچی بۆی کاردانەوە زیاتر سەرنجی دایک و باوک ڕابکێشێ بۆیە بێ دایک و باوک بزانن چی کاتێک ئەم ڕەفتارانە قبوڵکراو نین چ کاتێک ئەم ڕەفتارانە زیانی هەیە ئەم ڕەفتارانە تا چەند ڕەنگە زیانی هەبێ لەسەر کەسێتی مناڵەکە. بۆ نمونە مناڵمان هەیە گەر ئێمە لەناو خێزانە هەندێک ڕەفتاری کرد لێمان قبوڵ کرد سبەینێ لە کۆمەڵگا و لەناو قوتابخانە ڕەنگدانەوەی ئەبێت بۆیە ئەبێت دیاری کراو بێت بزانین ئەم ڕەفتارانە ڕەفتارمان هەیە ڕەنگە هەندێک ڕەفتار هەیە لەناو ماڵە دروست بێت بەڵام لە شوێنی کار دروست نییە هەندێک ڕەفتارمان هەیە ڕەنگە لەناو قوتابخانە یاخود لە شوێنێکی تایبەتە دروست بێت بەڵام لە شوێنی بۆیە ئەبێ بەردەوام خێزان بەداخەوە کە من زۆر جار ئەڵێم خێزان خوێندنەوەی نییە لەسەر پرۆسەی پەروەردەکردن خوێندنەوەمان نییە نازانین ڕەفتارەکان لەگەڵ ئەگەر ئەوەی بیر لەوە بکەینەوە هەموو مناڵێک خۆی گرفتەکە لەوایە ئەگەر بێت و مناڵەکە جوڵەی نەبێت یعنی هەندێک مناڵ هەن کە زۆر زۆر خاو خریجن بەردەوام دانیشن بەردەوام بە دیار شاشەکانەوەن بەردەوام یعنی پێی بڵێ بڕۆ بۆ ئەوێ تاقەتی نییە ئەمە خراپە نەک ئەو مناڵێک کە جوڵەی هەیە بە پێچەوانەوە ئەو مناڵانەی کە جوڵەیان هەیە مناڵێکی دروستن. بەڵام وەکو وتم لەبەرئەوەی لای دایک و باوک بە پێچەوانەوەیە گەر وا بێڵێ مناڵەکەم ئاقڵە و بێدەنگ دانیشێ. یانی جاری وا هەیە ئێمە گرفتمان توش بووە خێزان هاتووە ئەڵێ من مناڵەکەم لە ماڵی خۆما چەند جارێک ئەمەم باس کردووە ئەڵێ لە ماڵی خۆمانە میوە ناخوا ئەڕۆینە ماڵی کە پەلاماری میوەکان ئەیا ئەمە خێزان بە نادروستی ئەزانێت بەڵام لە واقع ئەمە دروستە بۆچی مناڵەکە لەو ماڵەی وا ئەکا لەبەرئەوەی لەو ماڵە مناڵی کەی لێیە جەوێکی خۆش دروست بووە هان هاندەرێک هەبووە. بەڵام لە ماڵەکە تەنها دایکەکە و مناڵەکە لە ماڵەوەن میوەی بۆ دانێ مناڵەکە تاقەتی نییە شتێک نییە هانی با ژینگەکە ئەمە خۆش ڕەنگە بۆ دایەنگە و باخچەکانیش دروست بێ کە مناڵەکان لە ماڵەوە نایخۆن یان خواردن ناخۆن لە دایەنگە و باخچەکان ئەیخۆن. جاری وا هەبووە کە بە دایک و باوکەکە ئەڵێن ئەمڕۆ مناڵەکەت میوەی خواردووە هەندێ جار لای ئەوێ بڕوا نەکات لەوانەیە پێی وابێت کە ئەم مناڵەی ئەو لە ماڵەوە نایخوا کە لەوێ خواتا ڕاستی لەگەڵا نەکەن بەڵام لە واقعا نەخێر لەبرەی ژینگەی ناو قوتابخانە یاخود ژینگەی ناو باخچەی ساوایان و داینگەکان و شوێنەکانی کە یاخود ماڵێکی کە کە ئەڕۆی ئەم مناڵە هاندەرێک هەیە دڵی خۆشە پێی خۆشە منافەسە بکە جاری وایە حەزەکا لەگەڵ هاوڕێکانی پێشبڕکێ بکات ئەمانە دروستن. بەڵام خێزان بە دروستی نازانێت، کە بە دروستی نەزانێت ئەبێتە کاردانەوەیەکی خراپی هەبێت، تەبعەن ئەو کاردانەوەی کە لایەن دایک و باوکانە هەیە زیانی هەیە کار لەسەر مناڵەکە و کە واکا مناڵەکەش کاردانەوەیەکی زیاتری هەبێت لە هەڵسوکەوتەکە. کاک ڕەحمان هۆکاری لاساری مناڵ بۆ چیە گەڕێتانێ لە سەرەتای قسەکانا ئاماژەت بەوەت کرد کە لە سێ ساڵیەوانێ زیاتر ئەم دەرکەوتانەی ئەبێت هۆکارەکانی بۆچی ئەگەڕێتەوە؟ خۆی لە سێ ساڵیە مێشکی مناڵ تا ڕادەیەک باش گەشەی کردووە. ڕستەی هەیە، توانای قسەکردنی هەیە، توانای پەیوەندی کردنی هەیە، توانای گەڕانی هەیە بەدوای شتەکانا، بۆیە مێشک ئەتوانێت لەویا بڕیار لەسەر کۆمەڵە شت بات و کە کاری لەسەر بکات. چونکە بەڕاستی سیستەمێکی زۆر ئاڵۆزە مێشک لە گەشەکردنی خانەکانە کە زۆر ئاڵۆزە، بەڵام لە سێ ساڵگیا مناڵ تا ڕادەیەک توانایەکی باشی هەیە، قسەکردنی هەیە، توانای پەیوەندی بکات، گفتوگۆ بکات، پرسیار بکات. ئەم ئەم حاڵەتانە کۆمەڵێک مناڵمان هەیە کە لەدایک ئەبن خۆیان وەکو بۆماوەیی کۆمەڵێک گرفتیان لەگەڵایە ئەم مناڵانە هۆکارێکی بۆماوەی هەیە کە وایان لێکات جوڵەیان زۆر بێت کە وایان لێکات دواکەوتنێکی ژیریان هەبێت یاخود هەر لایەنێکیان هەبێت لەو لایەنانە بەڵام لەسەر ئەو هەڵسوکەوتانەی کە هەڵسوکەوتی نادروستن کە ڕەنگە ئێمە کەممان هەیە لە لە بۆماوە بۆ نمونە جۆرە مناڵێک هەیە وەکو وتم حەزیان لە پێکەنین و گاڵتە و قسەی خۆشە ڕەنگە باوکی وابێت یاخود دایکی وابێت ئەمە ئەمە هەندێک جار ئەمێنێتەوە بۆی. مناڵمان هەیە بۆ نمونە کەم دووە قسە ناکات دانیشێ لە ژینگەیەکا ڕەنگە بە سەعات قسە نەکات کە لێیان ئەپرسین. ئەوەش هەر بۆ ماوەی دەمی هەیە. ئەڵێ بۆ نمونە دایکی ئەڵێ منیش ئێمەش واین یانی باوکی ئەڵێ بەڵێ ئێمە یانی تەنانەت جاری وا هەبووە خێزان هەیە مناڵەکەی بە سەعات قسە ناکات لە کاتێکا گرفتی قسەکردن نییە توانایەکی باشی هەیە لە قسەکردنا کە لێی ئەپرسیت ئەڵێ باوکی وایە. ئەڵێ باوکی ڕەنگە بە هەفتەش قسەمان لەگەڵ نەکات ئەمە جاری وایە بۆ ماوەی بەڵام هەندی هەڵس و کەوتی کە هەیە بە تایبەت لە حاڵەتی فرە جوڵە جاری وایە خواردن دەورە بینێت یعنی جۆرە خواردنێک هەبێت ڕەنگە مناڵ هەیە بە جۆرە خواردنێک جوڵەی زیادە بێت باشە بەڵام هەندێک هەڵس و کەوت هەیە تێکدانە شکاندنە شەڕکردنە لەگەڵ مناڵە ئازاردانی مناڵی ئازاردانی خۆیەتی ئازاردانی دایک و باوکە ئەمانە جاری وایە کاریگەری پەروەردەیەکەیە، ژینگەیەکەیە، ژینگە کاریگەری هەبووە لەگەڵ مناڵ هەیە لەناو قوتابخانە لە مناڵ هەیە ئەگەر ئێمە بەدەردەچون بکەین یاخود لە باخچەی ساوایان لە شوێنەکە ئەم مناڵە لیان لێیان داوە لە لە ڕاستیا توندوتیژی بەرامبەر کراوە باشە لێی دراوە لە ماڵەوە بەڵام دێت لێرە هەمان ڕەفتار دووبارە ئەکاتەوە مناڵمان هەیە بۆ نمونە شتەکان ئەشکێنێت ئەمە لەوانەیە لە لە ڕێی تەلەفیزۆنەوە لە ڕێی بەرنامەیەکەوە لە ڕێی کارتۆنێکەوە یاخود بڵێین لە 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 ڕێی یوتوبەوە ئەم جۆرە شتانە ئەبینێت چونکە شاشە زیرەکەکان کاریگەری خراپی هەیە لەسەر منداڵ بە تایبەت لە لایەنی شەڕانگێزی و توندوتیژیەوە زیانی زۆر زۆرە ئەم جۆرە مناڵانە ژینگە دەورە بینێت. کاریگەری خێزان دەورە بینێت ئێمە کات نەبێت بۆ مناڵ کە کاری یاری لەگەڵا بکەی ناتوانی ڕەفتارە دروستەکانی فێرکەی جاری وا هەیە مناڵ یانی ئێمە زۆر جار ئەڵێن مناڵ نابێت ئێمە ڕێنمایی بکەین نابێت ئێمە بە بەردەوامی ڕێنمایی یەک لیستی ڕێنماییمان هەبێت تۆ ئەمە بکە ئەوە بکە ئەوە بکە نەخێر ئەبێ ئێمە ڕەفتارەکان لە خۆمانە کاردانەوەی هەبێت بوونی هەبێت بۆ ئەوەی مناڵەکە چاومان لێ بکات چونکە مناڵ ئەوەندەی لە لە تێبینی کردنی ڕەفتارەکانی ئێمەوە شت وەرئەگرێت ئەوەندە لە ئامۆژگاریەکانمان وەری ناگرێ. ئەم ئەم ژینگەیە، ژینگەی ناو خێزان کاریگەری هەیە لەسەر مناڵ. تەنها خێزان و دایک و باوک کاریگەری هەیە یاخود ئەو مناڵانەی کە لە قوتابخانەن مامۆستا و خوێندکارەکانی دەوروبەری کاریگەریان هەیە؟ ئێمە کە باس لە تەمەنی مناڵی ئەکەین وەکو یاسا مناڵ تا 18 ساڵ مناڵە بەڵام جگە لە لە خێزان وەکو دایک و باوک جاری وا هەیە نەنک و باپیر ڕۆڵیان هەیە لە پەروەردەکردنا. تەلەفیزۆن ڕۆڵێکی گرنگی هەیە واتە ڕاگەیاندن ڕۆڵێکی گرنگی هەیە دامەزراوە کۆمەڵایەکان کۆمەڵاتیەکان گرنگیان هەیە قوتابخانە و باخچەی ساوای ئەمانە هەمووی گرنگی هەیە ئەنی من زۆر جار بۆ نمونە مناڵ هەیە لە خێزانە خێزان دێت ئەڵێ مناڵەکەم لە ژیانێ لە ماڵی ئێمە گوێی لە وشەیەکی نەشیاو نەبووە بەڵام گوێم لێ لەگەڵ براکە یا خوشکەکەی کە شەڕەکە وشەی نەشیاو بەکارهێنێ لە کوێ هێنای؟ واتە لە ژینگەی دەرەوە. بۆیە ئێمە زۆر جار گرفتەکەی ئێمە لەوایە کە کاتێک مناڵ پەروەردە ئەکەین بۆ خێزان پەروەردەی ئەکەین. پێمان وایە ئەم مناڵە لە چوارچێوەی ئەم ژوورە ئەژێت، ئەم ماڵە ئەژێت بۆ ئەم، بەڵام بیرمان نەکردۆتە لەوەی کە مناڵ ئەچێتە دەرەوە، تێکەڵی ژینگەیەکی کە ئەبێ، تێکەڵی مناڵی کە ئەبێت، ڕەنگە تێکەڵی هەندێ مناڵ ئەبێت کە لە خێزانێکەوە هاتبێت یاخود لە ژینگەیەکی کەوە هاتبێت پڕ بێ لە لە وشەی نەشیاو و لە لێیان و لە کۆمەڵە شتی کە. کاک ڕەحمان کاتمان زۆر کەم ماوە، پێم خۆشە گەر بە کورتیش بێ ئاماژە بەوەیە بکەیت چۆن ڕەفتار لەگەڵ ئەم. مناڵانە بکەین یا لەگەڵ مناڵی لاسارا بکەین، چۆن ڕێگری بکەین لەوەی کە مناڵەکانمان لاسار نەبن وەکو دواوتەی بەڕێزت و وەکو ڕێنماییەک. سەرچاو لە لە حاڵەتێکا هەیە ئێمە هەندێک ڕەفتار هەیە مناڵەکە ئەیکا بۆ سەرنج ڕاکێشان گرنگترین شت ئەوەیە کە ئێمە لەو حاڵەتانە ئەبێ مناڵەکە پشتگوێ بخەین ئەبێ پاداشت و سزامان هەبێت لە خێزان ئەبێ وشەی پاداشت و سزا جۆرەکانی هەبێ و جێبەجێکردنەکەی هەبێت ئەبێ جیاوازی نەبێ لە پەروەردەی دایک و باوکا ئەبێ هەردووکیان یەک یەک جۆرە پەروەردەیان هەبێت مناقەشەکردن لەسەر هەر هەڵسوکەوتێکی مناڵەکە ئەبێ بە بێدەنگی بێت نەک مناڵەکە گوێی لێ بێت چونکە جاری وایە مناڵەکە بە بێ وەی ئامە ئاگامان لێ بێ ئاگای لە هەموو وتەیەکی ئێمەیە ئەبێ کاتێک مناقەشە یاخود گفتوگۆ بکەین لەسەر ئەو ڕەفتارانە کە مناڵەکە لەویا بوونی نەبێت دواتر ئەگەر گەیشتە حاڵەتێک کێشەکە زۆر گەورەتر بوو ئەبێ پرس بە دەزگایە بکەن یاخود سەنتەرێ بکەن یاخود بڕۆن پرس بە کەسانی پسپۆر بکەن بۆ ئەوەی پێکەوە کار بکەن لەسەر ئەوەی کە ڕێگە چارەیەک بدۆزنەوە بۆ هەڵسوکەوتانە مناڵەکە زۆر جار خۆی ئەبێتە بەشێک لە چارەسەرکردنەکە کە بەکاری بێنین کە وای لێ بکەین کە گرنگی بە هەڵسوکەوتەکەی و گرنگی بە تواناکانی بەین بۆ ئەوەی لە سنوورێکی باشە بەکار بێنین. دەستەکانت خۆش بێ زۆر سپاس سپاس بۆ ڕێنمایەکانت سپاس بۆ زانیاریەکانت زۆر سپاس بۆ ڕەحمان عەلی ماستەر لە کۆمەڵناسی پەروەردەیی سپاس ماندوومان کردی بەڵێ ئەزیزان تەواوی بڕگە و بابەتەکانی ئەمڕۆمان بە یارمەتی هاوکارانمان پێشکەش کردن هەتا سبەینێ و لە ڕۆژێکی نوێ پێتانەگەینەوە هەر شاد و ئاسوودە بن خواتان لەگەڵ.